ششة لسليماني لمالك كريم كوبولي تواني لقل مجلسي جوغرانا وأم ليلو مجلسمان بيشكش كر بمجلسي جوغران وتمان باص المجنون كلتاي ليلي شون بو وقتي كان ما عقل أدبي المجنون ينكر باللقبي كوت الزليل أو نوجوانا عالم درهقي مشغول بتانا لترسلوا ميتاني بكاران بروت قوتي كوتك وساران جيرو دي داوي دوري ليلعبوا بداي غني أو مبتلابو وقتك ليلي ونبو لبرد شاو دي فرميسي الرجبة للشاو لدشتو لكي وكولانو بازار أقرارو على شين دلداري نازار بشعي خوشي رسمي مسانا أقرى نبو دربسي تانا بنا علي جرمي بدأت وايوا بمجنون خلق بدوايوا بتيري أشقي جلجي برابو بيري هللاي أو دلداربو صرور في أخوات هربوا حالوا بقري وزاريا ونالوا أقرب وليل نبو ديار أقرى يواب ودشتوك والسوار بمعنو بصال بالروشو بالشاو لكيو أماوا بخوراك وخو أقرى دايما وبدي وشي شرابي أشكي ليلي أنوشي دوشن لي مدتي كأمايوا بشار وبازار أقرى بفكر هواي وصميد البري أخشى لزوي ميتوقي سري مدتين وقوتمان لموبار أقرى لشن شانيد البر هر وكو جاران لوصمي محرم فري كرداك يو مجنوني مظلوم بعثي أحوالي ليليك لتاي مجنون شون بو لم لا شوالين لدوري مجنون أقيا دائم رنگ زردو الزبون آرامي نبو بروشو بشاو حرامي كذبو لسر شاوي خو له داي خوي واتشوتا بياني أقيا جرجي ببوا برياني أي وادي لا كواني دلبرم كوا قبلي دمش زيب وبرم كوا مجنونك ياري غم خوارم بو دواي دردي دلي سامارم بو داي خلودي غم روانم بي دسم سريني دل رفياني بي لباخي سينام جوت الشمامة بخما دسي أو نون ماما أيوة خوايا تاكي من بطن يابم لمجنون كان تاكي جيابم رحمة بفرموت وبحالي من بسوة سينا وناوى ناري من ديسان بعثي فريشاني مجنون لتاي ليلة شون بو أو كرة فشتا خواركو تسوار أشكا قشدل برندار لقل مجنوني مظلوم بون بيار هروكو مجنون دل برندار بون شيداش وكي ليلي نازدار بون لقل أمانا صفر يوارا هاي بوتواف ولا أويارا لها يار مجلس مجنون ببوايا قفتو قوي ليلي قال لي نبوايا خلصا الرين أمايا وجواريش كسين أدايا جخيري ليلي كشيري نزدا كعبي شايبو بويا برشزدا آرامي نبو خيري لو شيوا نشيدي أخين دايم بريوا فرميسي الريزر وكفوارا لسر أو شيوا لو جهوارا بصاري أيوذ بباي سحري بيغامي بريب ولايد البريد أيوة أي نسيم تخواب رعازانا أقري جاي ليلين بك بشانا في بلي مجنون كشيتي تويا قولي الرصالي بالرنگ وبويا أفاريت وعلى لطفي إيوا لم سحريت شولا ولم دشتو شيوا بلي بنسيم للريقة وباند بون بينا توزي بن بقرباند بلكو بوبايا قلبك زيتوا وخون شايبار بقشيتوا
بابي بدياري شكل كلامي يعني بنيري دعاء سلامي أو شكر بو من طاقق دوايا بو دردي تاريد من شفايا چەند خۆشە تۆ بێی تەنیا لەگەڵ من بە کوێری چاوی ئەغیار و دوژمن ڕۆیشتنی مەجنون بۆ لای لەیلێ لەگەڵ ئاوەڵەکانیە لەگەڵ ئەوانەی یاری مەجنون بوون ممتەلای دەردی چرخی گەردون بوون مەجنون بۆ لای لەیل هات بە پەنانی لەبەی کە لەبەی وەردی زەمانی لە دەرگای لەیلێ وەستا بە مەستی بازی عەقڵ و هۆش دەرچوو لە دەستی وەک بەدری مونیر لەیلێش وەستا بوو لە بورجی هەیوان خەرمانەی دابوو لەیل لەگەڵ دی ژەمالی مەجنون ئاگری ئەشتی بەربوو لە دەروون مەجنون هەرکەدی یاری لە هەیوان دووکەڵی ئاهی ئەگەیە کێوان لە دەنگی گریان لە هەردوو لاوە ئەو وەلوەلەی مەحشەر ئەڵساوە لەیل دەرگای خانی گلەی کردەوە مەجنون گوێکولەی لە لەیل بردەوە لەیلێ لەولاوە خەریکی ناز بوو مەجنون لەم لاوە مەشغوڵی ساز بوو لەیل وەک پەروانە ئەسوڕایەوە مەجنون هەر وەک مۆم ئەتوایەوە لەیل باخی سینەی ئەدانیشانی مەجنون شای خۆی کرد بوو بەکانی لەیلێ وەستا بوو وەروەکو پەری مەجنون ئەو وێنەی کرد بۆ مەنزەری لەیلێ ئەگری جەی تابەری پێبوو مەجنون غولامی هەڵقا لەگوێ بوو لەیلێ وەستا بوو دەست لە کەمەردا مەجنون بە چەپۆگەیدا بەسەردا لەیل سەری زۆفی ئەکرد بە شانە مەجنون فرمێسکی لێبوو بەدانە لەیلێ ئەینۆشی فنجانی شەراب مەجنون جەرگی خۆی ئەکرد بە کەباب مەجنون و یاران دەست بە پەیمانە بەزمیان ئەگەڕا وەک لە مەیخانە خۆشی ئەم بەزما بەیان ناکرێ لە خۆشیە مەجنون بۆچی نامرێ بەم بەزما گەلێ لای لەیل مایەوە ئینجا بۆ نەجەب گشت گەڕایەوە خوازبێنی باوکی مەجنون لە باوکی لەیلێ کە نایداتێ و بە ناومێدی ئەگەڕێنەوە مەجنون کە ڕێگای لای لەیلی بڕا پەردەی ئارانی بەجارێ دڕا ئەڕۆی وەی دەردەم نەفانێ هەرکا دەوای ئارسات کەلامێ ئەڕووی لە نەجەکردی وەک تەخوا کاران فرمێسی ئەڕژ وەک تاوی باران شوێنی ئەکەوتن برادرانی وانفی ئەول لەگەڵ خزمانی کە لەم ئەحواڵە دەستی کۆتاکە ئەقڵ و شعورێ ئیتر پەیاکە بەتانەی گران بە ئامۆژگاری نەهاتە سەر ڕێژین و شیاری دەردی ئاشتی دەرمانی نییە بەحری ئاشتی پەیانی نییە شێری بە هەڵنادەکە بەڕێوی لوقمانی زەمانەکە بە شێوی وەختێ سەرپەنجەی گیر بوو لە هەرکەس نەجاتی ناداتە ئاخر نەفەس باشی بۆ مەجنون جەرگی کونکون بوو نیشانەی پیری تازە دوژمن بوو بەدایم چاوی ئەوکانیە دەوای دەردەکەی نازانێت چییە ئەو ساکەزانی عیلاجی ناکرێ ئەگەر هەروە بێ ئاخری ئەمرێیە پرسێ لە عەبد و ژن و مناڵی مەجنون بۆ وایە پەشێوە حاڵی وتیان ئەشتێ چاوی لەیلایە وەک بولبول بۆ گوڵشێت و شەیدایە هەمیشەتی شەیگری و زاریە خوێن لەسەر چاوەی چاوی جاریە باوکی کەزانی دەردی گرانی پەرێشانی کرد ترسی نەمانی کێفکری هەرچەند دەردی گرانە بە زەڕبی پارە داوای ئاسانە وتی چاگوایە هەرچی شک بەرم لە ئاڵتون و زی و دڕ و گەوهەرم لە ئەڵماسی خاز مەرجانە و یاقوت باقی جەواهر لە لەعل و زمرود بۆ باوکی لەی تەواوی بەرم بۆ نەوای دەردی پارەی جگەرم بەهەر نەوعێ لەیلەی بۆ بێنم بە زۆر و خوایە ژەر بۆی بسێنم کەسانی دەردی ئەو ژگەر پارە بە ماڵی دنیا بۆ یەکوێ چارە کەوتە پێکەنین نەماگریانی دڵی بۆ مەجنون نەما سووتانی پیاوی قەدیم و ساحب عەقڵ و فام ئامۆزا و پورزا لەگەڵ خاڵ و مام ئەشرافی عەشرەت گشت خزمەکانی دەعواتی کردن بۆ دیوەخانی خۆتبایەکی خۆن بەو فەساحەتە ڕێگەی تەڵەب کرد لەو جەماعەتە وتێ چەند ساڵە بەبێ جێنشین دایم خەریک بووم بە گریان و شین تاق تەعالا لوتفی کرد بە من ئەم کوڕەی دامێ بە کوێری دوژمن ئێستاش ئەم کوڕاشێت و شەیدایە باشکی لێلێوە مبتەلایە بەشێتی مەجنون حەیای ئێمە چوو پێویستی چییە بیکەین زوو بە زوو بۆ دەحبی ئەیدامەم و ماڵەکەم تاکەی بە خەفەدا و ناڵەکەم جوابیاندایەوە خزم و بێگاناتی ئیتاعەتی لەسەر فەرمانە مەساحەت وایە بچیە خواز بێنی بەڵکو لە مەهدی لەیلێ بسێنی
آخری ڕئیاناتە سەر ئەما بە کەیف و سرور بەز و زەمزەمە بچن بیسێنێن سونەی مارەکەن بە وەسمی لێلێ دەردی چارەکەن هەرچی پێی زوو بردیان بە دیاری ڕۆین بۆ ماڵی لێلێ بە سواری وەختێ گەیشتنا نزیک ماڵی یار دنیا بوو بە تۆش بە شێرپەی سوار تایەفەی لێلێ دیان بە دردی کۆمەڵێ سوار وا دێ بە تەمکین چون بە پیریانەوە بە میهرەبانی بە ژیانێنا ڕەسمی میوانی چاوقاو قلیانم نقل و نەبات نانی شەهانە لەگەڵ میوەهات دانەدا مەجلی سەوا ڕازاوە دەرگای گفتوگۆ تەواو کراوە تا بەحسی لێلێ هاتە ناو مەیدان مەلوح بۆ لێلێ مەقوەری درکان وتێ بە مەهدیاتون بۆلاتان خەیاڵم وایە بم بە براتان ئەسڵی مەطلبم خزمایەتیە بەرزی و گەورەی برایەتیە یعنی حەز ئەکان بن بە خزمی من لە بن دەریێنین دەماوەری دوشمنێ مەشهورە براوە لە پشت برابێ مەگەر مقەدەر لە لای خوا بێ ڕاستە کە ئەوێن خوازێنی ئەکەی ناتن کە لەیلێ بۆ مەجنون ببین بەڵام مەقسوودمان پسیە گرتنە زەفار بەوەزی دشمن بردنە بزانە کە من پیاەکی کەم نیم تەواوی عالەمە زانێ من کێم بۆ پارە بڵێ من پارەدارم بۆ خزم و عەشە سپا و سالارم هیچ لازم نییە مەکسی خۆم بڵێم تۆ خۆ دەزانی تۆ کێیت و من کێم هەردوو گەناواری بەریدارێکین نەدوو عەشرەتین لە دەمارێکین تۆ گەوهەر فرۆز من گەوهەر کڕم تۆ باوکی کچوو من باوکی کوڕم ئەگەر تۆ ئەڵێی من گوڵم هەیە من بۆ ئەو گوڵا بولبولم هەیە ئەگەر تۆ لەیلێ بدەی بە مەجنون عەشیرە دەکەی سراپا مەمنون جوابانەوەی مەهدی بۆ باوکی مەجنون مەهدی کەلیستی ئەم گفت و گۆیا واسوور بۆوانی ئەو پشکۆیە وەکتر ئەم قسە لە جەلکی درا بەڵام لە ڕوانەی کرد ئاشکرا یعنی لە جوانی جوابیدایەوە هەرچەند زەحمەت بوو زۆر بەلایەوە وەکی فەرموودا گەلێ بەجێیە هەرچی ئەفەرمی سەرن لە ڕێیە تێکەڵی ئێوە بە چاک ئەزانم چ جایی چاکەی فەقرە بۆ شانم لاشێن شتی تر لە دڵگرانە مانیعی نییە کچ بە شوانە هەرچی تر بڵێ سەرن لە ڕێتە ئەمما کوڕی تۆ کە ئێستا شێتە خەیاڵی دۆستی ئەگەر وا ئەەکەی تاقیق بزانە ناموسمان ئەبەی کچ بدەن بە شوور ڕاستە دۆستیە ئەمما بە شێتێک بیابڕیەوە ئارە پێماڵێن حەیای نەماوە بۆ یەکچی خۆی بە شێتێک داوە گەر ڕۆحی دەوێ ئەیەم بەسەر چاوە بەڵام بۆ مەجنون خۆم ناکەم بەدناو بازیاتریش بێ بۆ ئاوشانی من بە خۆم خۆش ناکەم تا ئەفەی دشمن والحاصل مەگەر ڕیشەم دەربێنی بۆ شێتێک لێم نەدەست دەربێنی پێم عارەبی دەم لەلێ بە مەجنون بڕۆنەوانێ وەکو واتون وەختێ بەم نەوعا جواریاندایەوە بەدڵعازی یا گەڕایەوە بەدڵعازی و پەرێشانی حاڵم واتنەوە بەدەستی بەتاڵ وەختێ گەینە ماڵدا بەزین لەزین شای خۆشیان لێکرا بەشین لە ماڵی مەلوو هەموو کۆمەڵ بوون بۆ فکر و دەوای دەردەکەی مەجنون وتیان ئێمە چۆن دەردی چاوارەکەین چۆن لێ بێنین زولەی مارەکەین وتیان وا چاکە بهێنین لە هەرچی هۆزا گردی کەینەوە هەرچێ قۆزە بیان ڕازێنینەوە بەزی و ئاڵتون کۆمەڵیان بکەین لە بەردەم مەجنون بەڵکو هەڵبگرێ یەکێ لەمانە وازێنێ ئیتر لە کچ بێگانە بەلی باسی چاکت ڕازایەوە لە ماڵی مەجنون کۆکرایەوە هەرکامە دەڕۆین وەکو قەمەر بوو لە بورجی حیسنا لە حەد بەدەر بوو یەک بە غەمزە و ناز یەک بە لەنجەولار یەکێ وەک ئاسک لە ناو مێرغ و زاوار لە لەیلێ چاترە هەر یەک بە جوانی مەجنونیان هێنایە درانی شانی لە هەموو لاوەوتیان بەتانە بۆچی واشێک بووی بۆ کچ بێگانە بەبێ عەقڵی خۆی شەرەفێ بردین هەموو بەجارێ لە داخی مردین لە منەوە جوانانە کامل لا چاکە هەڵی بژێرە و تەرکی لەیلاکە هەر کاوانیان ئەگری لە لەیل چاترە دوور بە لە لەیلێ ئاگرە بۆچی بێگانە ئەگری بە یاری بۆ دەزەڵ ئەگری لە کەس و کارێوە تخوا قەت پێش مەبەستا تۆ بە بێگانە بە عەمەل نایە ڕۆژی تەنگانە جوابانەوەی مەجنون بۆ خزمەکانی مەجنون کەلیستی تانەی خزمانی هەر یەکچی خۆی ئەیانی شانی ئەیان ون لە لەیلێ ببە دەست بەردار یەک لەم خزمانە تۆ بیگرە بە یار مەجنون چاوی خۆی بڕی لە زەمین نەیزانی جوانن یاخون ناشیرین
بەگریانی زۆردەنگی یەڵبڕی یەقەی لەداخا بەجارێ دڕی ئەیوێت بۆ لەیلێ جەرگم بڕاوە بۆ جەم عالەمم لەسەر سراوە بەخوا بەم چەتیوانە قەد ڕەزانە بم بە مەیلی لێلێ جگەر کەبابم ئەگەر ڕازەکەوان لەیلم بۆ بێنن ئەگەر درۆکەن وازم لێ بێنن هەروەکو وەماغ لە عەشقی عوزرا کاتێ ڕوو لە چێو کاتێ لە سەحرا باوکی عەمری کرد بە کۆت و زنجیر دارکاری بکەن هەروەکو ئەسیر واوەڕز بوو لە ژینی دنیا داوای مەرجی خۆی ئەکرد لە خوا وەکو دیێوانە بە حاڵی پەشێ و بە لەیلی لەیلی ڕووی ئەکردە کێ و ئەسوڕایەوە بەبێ کراسی چاک و خراپی لێک ناناسی گۆرایانی ئەوێت بەگریانەوە چ بە دانیشتن چ بەتیانەوە هەر کەس کە ئەیدی ئەو حاڵشێواوە ئەگریا و ئەیوچی لێ قەوماوە لە سۆرگا ئەکەون جارجاوە لە پەوڕوو کەسنی ئەزانی ماوە یا مردوو سەری لەسەر بەرد لاشەی لەسەر گەڵێ بەردێکی تری ئەنایە سەردەڵ لاشەیە وەک ممی تواوە بازی باشکاو لەگەڵ جێماوە ئەیوێت کە ئەهات هاهای گریانی یاڕایە دەردەکان چی بێ دەرمانی لە داشت و لە کێو دایمە گریا بیا و ڕێو ڕەفیق بە تاقی تەنیا ئەگریایە دایوت خوایە من چی بکەمەڵاق بۆ دەوای دەردم بۆ لەش بە باواری وەناسەی ساردم نە لە هیچ لایە قەراوارمەیە نەڕێگای چوونی لای لەیلمەیە شوشەی ناموسن تەواوشکاوە زەنگی بەدنامیم لە عام زڕاوە هەرخۆم بەنەوە هەق ژیری زنجیرم وەک جای جاکەوە بە جوانی پیرم بێسەریکی غەم کز و داماوم بازی باڵشکاو لەگەڵ جێماوم نەشێت نەسەرەی خۆش نەبوت پەرستم بۆ گوڵی ڕیار وەک بولبول مەستم لە عشقی لەیلێ بێرانە ماڵم بە تیری دووری شکاوە باڵم خزنی لە خزنی من عاری لێدێ نازانم پەنابەرم بۆ لای کێ لە پێکەوتوم و تەدبیرم نییە دڵسۆزێکی خۆم دەستگیرم نییە لەیل دڵی منی وەها بردووە کە نایەتەوە ئەڵبەت مردووە ئەی شۆخی شیرینەی نەوجوانم دەستی دەردێ ڕۆحی ڕەوانم من دێوانەی تۆمەی شۆخی دڵگیر تاوانە یەگری جەلێم بۆ بە ئەسیر مەرحەمات فەرمووە قەزەل لە گیانم نەجاتم بدە حەبسی زیندانم پێم بڵێ دەوای دەردەکەم چیە تا نەجاتم بێنم شێواویە تو خوام دڵێ مەحدەد ڕێشە بەسیەڵکەنا بە ناز لە ڕیشە بۆچی دڵەکەی بردم بە نازێت شێت و شەیدا بووم بۆ شاوی بازت گەر بەسەر وەسلی بێدە سەڵاتم بەڵام تا مردم نەر بە تەماتم مناڵی تین و لە خەیدا بە چاو ئەبینێ لە لای پڕکاسێ ئاو لاکن کە لە خەو خەبەر بێتەوە لە تین وا پەنجەی خۆی ئەگوێتەوە پێمە وەک دۆڵار ئێستا چەماوە دەستم وەک دوو پێ خوار و شکاوە وەک ناوی توایە ئەم دەست و پێ دۆڵاب و دوو پێ یعنی لەیلەیە دوای ئەم شعرانە مەجنون کەو بێوەش دڵی عالەمی پاگێنایە جۆش هەر عەشقێ بێ هەوای نەفسانی وەگاڵتە و گاتێ تەمەنی جوانی دوکانی نەفرێت قەدڕی تێمەکەن بە هیچ کلۆجێ سەوای لێ مەکەن بە عەشق ئەڵێن ساحب ئەحتیبارەتانەی کوژێ نابێ دەست بەردار وەک عەشقەی مەجنون بە پیری و جوانی تاوەکو نەیکوژ وازی نەهانی مەجنون بۆ کەعبەی شەریف باوکی کە مەجنون باوکی کەزانی مەجنون شێواوە گەرچایی نەکا کاری تەواوە زیاتر لە مەجنون عاجز و غەمبار تەکتک لە چاوی خوێن ئاهاتە خواوار بۆ دەوای دەردی ئەسوڕایەوە بەرەو ڕووی قیبلە ئەپارڕایەوە ئەیوێدی لای قاضی الحاجە دەرچی ماڵم بوو کردم بە خێرات تالیت فەرموو ئەم کوڕە داوە ئێستاژەم کوڕە شێت و شێواوە بەزەیم پیایە دایم بە حاڵی بەڕەنی زرد و بەناڵە ناڵی بك بخاطر الرسول عالم فخر جميع أولاد آدم رحمة بفرمو توبة أحوالي رحمة بفرمو بحالي دردي لطف بفرمو برني سردي دائم لقافي قاضي الحاجات بودواي دردي أي كرم ناجات ياريان أداق الشخص كاري بوشاري دردو ونالا ناري
بەس زەویان ئەهات بە ئاهی ساردی تەکبیریان ئەکرد بۆ دەوای دەردی وتیان بە مەلوح تەواو خاص و عام کابە کلیلە بۆ قوفری مەرەڵام چونکە ئەو جێیە ماڵی خوایە بۆ دەردی مەجنون معلوم شیفایە خۆت مهەیەکە بۆ ئەم سەفەرە ئیجرامەوەستا مەجنون زووبەرە کە ئەم تەکبیرەی بیست لە خزمانی مەلوح نیشتەوە کوڕی گریانی وتی ئافرین فکرێکی جوانە کەعبە بۆ هەموو دەردێ دەرمانە مانی ناو جێژنان کردی تدارە کەوتە سەر ڕێگەی کەعبەی موبارەنگەیە بە تۆزەی سینار ڕێگەی گرتەبار مەشغوڵی ذکری خالقی ئەکبەر ذکری خوای ئەکرد هەنگاو بە هەنگاو تاگەی کەعبە بە تعجیل و تاو هەر کەسی ئەدی فەقیر و هەژار ئەیدایە بە چنگەر هەموو دینار دایم مەشغوڵ بوو بە ذکر و دوعا تاخوا شیفای مەجنونی بداوە لە سێبەری ماڵی خوددادا دەستی گرکێڕای بە هەموو لادا پێی ئەوەت ئێرە ماڵی خوایە بۆ دەردەداران جێگەی شیفایە کوڕەمە دەست بگرا بە حەڵقەی کەعبە لە حەڵقەی زولفی لێلتەوە لابە بڵێ ئیلایی لەم بەدناویە لەم پەشێویە و لەم شێوانیە نەجاتم بدەی هاتوومە دەرگاد و وەک عارەب دەخیر خۆمخستە پەناوات تۆ خۆت ئەیزانی جیرانی عەشقێن بێتین و خەنجەر کوژراوی ئەشقم مەجنون کە باسی ئەشقی لا کرا وەک ئاگر نەوتی تیاکەی هەڵگڕازانی کولاوە دەستی کرد بە شین دواشین و گریان کەوتە تێکەنینێ پێچیا وەک مار ناڵاندی وەک مەس حەڵقەی بەیتوڵای گر بە هەردوو داوازێ ئەیوت خوایە هاتوومە دەرگات وەک حەڵقەی دەرگات خۆم خستە پەنادێ من حەڵقا لەگوێ غولامی ئەشقێ من باغەوانی نەمانی ئەشقم چونکە قوتی ڕۆح من لە ئەشق ئەگرم گەر ئەشقم نەدێنێ معلومە ئەمرم مریدی پیری دەسیری ئەشقم چیرۆدەی حەڵقەی ناوداوی ئەشقم خوایە قەسەم بەخوایەتی خۆت بەبێ شەریکی و بە تەنیایی خۆت ئەشقم زیاد کاواگران کە دەردم زەرد بکە تۆزێ ڕوخساڵی ڕەنگم ئاشقی زۆرێم والێ بسێنێ ئەگەر من بمرم لەیل هەر بمێنێ بەسەراوە بی ئەشق مەستوو بێوەشم گەر ئەشقم نەبێ فەوری نەخۆشم لە ڕێی ئەشقەڵێن لا دەگوزەرکە ئارەزوی لێلێ لە دڵی دەرکە خوایە بۆ وەسڵێ گوڵی ڕووی لەیلم هەروەکو بولبول زیاد بکەی مەیلم لە حەیاتی خۆم وازم مێناوە بیبەخشە بەلەل هەست ئەمرێ ماوە خێنم برژێنی بە حەڵاڵی دێ ڕۆحم فیدای شێوەی پرزەمەوەڵی بێنە گەرچی باوەریک بووم وەگموو لە بەرکەم مویە لە زۆفی لێلێ نەبێکە لە تەنشتەوە باوکی وەستا بوو لە پاڕانەوەی تەحەویرمە بوو کەزانی لەیلە هێشتا لەبیرە بە حەڵقەی داوی زولفی ئەسیرە دەردی گراوانی هیچ دەوای نییە بێوەسمی لێلەی شیفای نییە بەتانە و لۆی ماچوو بەلایەوە بۆ ناو عامریە گەڕایەوە بەنا ئومێدی بەدڵ غەمباریاتەوە ماڵی بەشین و زاری بۆ کەسوکاری ئەحواڵی سەفەر بۆی بەیان کردن ئەم سەرتا ئەو سەرێ باحسی ئەوزاع و خڵق و ئەتواری باحسی گریان و بەزم و ئەشعاریە باحسی گفتوگۆی مەجنون لە حەرەم مەرچی کردبوو بەبێ زیاد و کەم باحسی شیوەنی لە دووری دولبەرچوون و واسنەوەی پێیوتن یەکسارێ خزم و بێگانە تەوا وەرچی بوون عاجزمان هەموو بۆ حاڵی مەجنون تەکبیری هۆزی لێلێ لە کوشتنی مەجنون مەجنون لە کێشی بەحری ئەشکی یار وەختێ گیری خواری کردە کۆسار ئەسوڕایەوە بە پەرێشانی بە ڕۆژ و بە شەو بە سەرگەردانیە بەگری ئەوزاری بە کێوانەوە بە لەیلی لێلی بە هەردانەوە چەند کەسێ فیتناسا هەرچەل و چوو لە وەزی لێلێ ڕێیان کەوتە کۆوە کە مەجنونیان دیشێت و شەیدایە مەشغوڵی شعر و بەحسی لەیلایە بە ڕۆژ و بە شەو هەر بدێ دەرفات دێ بۆ لای لێلێ بۆ دەحسی خەفات لە چاک و خراپ چیاندی بە چاو بۆ ئەمەی مەجنونی پێ بکەن بەدناو لە هۆزی لێلێ سڕیان کرد بڵاو دۆستی مەجنون و لەیلان کرد بە قاناو یەک دوویە خزمی لێلێ نەفام و بێوێڵ وتیان بە مەهدی ئەی ڕئیسی خێڵ یعنی بە باوکی لەیلیان وت جوانێ لە فەڵان زەمین ئێمە دیمان بۆ بێناموسی بەدناوی خۆمان دێ بۆ ئەم وەزە هەرکە دێ دەرفەت بۆ لای دێ بۆ لای لێلێ بۆ دەحسی خەفان بۆ غەزەل وتن عەجایب سازە هەم خۆش غەزەل و هەم خۆش ئاوازە
كتواوي كالغزل وكلام أي خينيته وخوي بصد مقام الغزلتي أخينيته دلي بردش بي أي توينيته لا شعرتي خلتي جويلي هر بحثي إيمو إيوو ليلي ليلنا يا ولي أكان أفرد أو بزور أتيب وزوري خلوات هر وقت بوشي وكروات ودس بجي ميلي ليل أكاتوا ناشار ديتا ولا دستو لشيو ناقريتا بهزار جنيو كشاري ناكا مقر بكشتين بأيمي خوشكرتا يفاي دشمن مهدي كبيستي ساتي الراوستاموي لشي يق وقنشتر وستاما وتي لقل هاتين بدن خبريا بزربي شيريا خد بخنجرنا شرط أهدم بفارة فاريكم قرباني سري أو نازاريكم نيدي وعلبا زربي دستي من آزاي والرشيو خصم كفي من حاصل مهدي وايدا قرار مجنون لذت كابتي في أودار لعامريا كان يشيتي زاني وباوشي مجنون خبري هاني كفكري هوزي ليلي وهايا مجنون بكوشن شيتي ليلايا زوفرياي كون وقلنا كالروشي بيكوشن بيخنكناو باوشي كزاني فوري الرأس الرئيلة أي مجنون يقي خوي دري قردي كردنا وخزمو بيقانا عمري في كذن إيسا آزانا بكن بقول شي مجنون بالنوا ببحثي ليلي بلا بالنوا هريك بقول شي الركضة كوسار بودوسينا وي مجنوني يساواري بأسار مينات بصدر دي صاري جران ومجنون نادي أسر وتيايا لبحراء البطخن كاوايا لنا وزي ليلي كشراوا يا درندي يبردوا يا لغاية كاب وخوي مردوا دوستو ديقانا لهم واسع بو أقرانا ديق بصوصع لنا لي ملحبو بقرة يوا لبار مجنوني بينا ونشا خزمان بو صحراء وشيو وردوا بو أو حسرة داخو دردوا هشان لمجنون عندي أثر أسران والي القرب السر أتاكو الرشيت يا يشوب الراو لهوزي بيني سعدي صاحب نعو ديلا شيكا جواني كوتوا وقماني شوار دولك الدرشوا أقري وأنا لي غسل أخيني بدم الشعر وفرمي القرشيني راوكي لجواني وشيوي شيريني لنا شعري رنجيني زرع جايا ما فرسي شكاري لآوداني بوشي آواري تخوات ينبلي بو دردداري بوشي خريتي قريان وزاري زوري لي فرسي جواري نداواني زاني شيوتي لي قوماوا لفاشان راوشي بدليشي معزون شو خبري داب باوشي مجنون شوتي جواني لنا وفلان دول وشيبو بجواني وشكوش يوي كزنا ديعو كوتوا زليل ماتو درددار لبردزي خوي فيتدا وقمار بسن بيان الناس من معايا خصني ايوي ولو صحرايا هسن بانم كجابي نداوا قرزوني قني كاري تواوا ملوح خبري لقل تدرا بتاخي تنيار ركض الصحراء رواني لقوشي رواني لشيمي مجنون داما وصري ولا سر بردي داناوا بيادي ليلي غزل داني وكشايا شدا خوي الرأشني هوصاو أكودت لا يوا بدوري خويا أخو لا يوا سلامي لك الباوشي بخوشي مجنوني بيوشات ووشي مجنون كناسي باوشي يشبه الصاري خوي خسر شير في يروكو سيبر في ودي قوران باوشي سرورم بدس خمني وادر بدرم ما فرسات شواني ببين حالم ناتوانم ملصم دس بربالم بابا نمساني كتو ديت لام خجالت بمخلاسي كلام باوشي لقويدي حالي مكرا سريني بردا ودوشتي قرا شديوانيك مكتوب بخته وصدر داري ودردي سخته لشرباري غم تاكي لاكي لتاوني دشمن تاكي بباشي بجاسي صار دبكي خوراي بوشيتو شيداي سحري تنياوي رولت ينبلي غيري خو كشتن يا أبرو بردن ينتاوني دشمن شيد الزكي لمشي والله لم دستنكي ولمشي ودوالله رولا واسفينة تولم أتوالا قرد درمان كاو لا دلم كاورا أقلتو هتا محيبتي من وقدر لجويكا نصيحتي من شنك قصي من بوتو دوايا هرشن فيوتي يمي شفايا جواب دانوي مجنون براش
لجوابتي مجنون بأدب أيتاجي سري عشرتي عرب بجيني تويا محقق جينم بباخي جينم مرفي فرجينم أو جنجي بخيل لنصيحة بوبا مرحمي جلجي للثم شيبكم شيبلم جلالي أشقم مركا شيبكم شيبلم فرش المزار مركاري أكم باختيارم توقي جردنم زنجيري أشقى دلم بداوي مسيري أشقى تقسيمي أزل أميت يداوم نجاتم نابنتاكم أراهم لبحري أشقى وغرقي جرجاوم وكشيواني كششكاوم كزاوبي ورقم ملوح لمجنون نالو قرياوني جاي قردون فرناسي خرانين رجال الساوي بولد السوني الرولي فوتاوي لشين ساري باشي رنجر دارو بركوت مشيمن والرو مجنون لولا كوتب عريان ملوح لملاوا مشغولي قريان باشي دوان شيمان أتبعنا لنا والبلا وزنا وبردي وابو ماوي دايا دسشن لێو داواکردنی مەجنونەکەی لەیلەی شۆخ و شەنگەی نازداری دڵستین مەشوری ئافاق جوانی غەمڕێنێ سەرکۆڵمی سافی وەکو ئاوێنا هیچ کەس غەیری خۆی نەبوو لە وێنە وەکو ئاوێنا هیچ کەس غەیری خۆی نەبوو لە وێنە لە باخی حیسنا باڵا وەک عەرعەرێ ئەگری جەی شەو بۆ دەم خونچەی سەحارێ بڕۆی وەکەوان مژدەی وەکو تیر بۆ دڵی مەجنون زڵفی وەک ئەسیر سینەی وەک بلور مەمچی شەمامە لە باخی دڵە ئەو نەمامە لەگەڵ دەرئەکەون یە گۆشەی چاوی عاشق نەی ئەمە ڕەحوەناوی بەم هەموو نازەی دڵ ڕەفێنەوە بەم هەموو عیشوەی غەمڕەوێنەوە جەرگی بۆ مەجنون ببوو بە کەبەوە بەگەڕادێوە ژۆک مەستی شەرەنگاب ئەچوو بۆ سەربان بەجریر ئەچوو بۆ سەربان بە تاقی تەنیا ئەیڕوانی وەچێ بۆ دەست و سەحرەوە هەر لە بەیانی تاک و ئێوارە بزانێ مەجنون لەکوێوە دیارەوە بۆ ئەو هەردەیەی مەجنونی پێوە تەماشای ئەکەن وەرکەی بێ لە ڕێبەیە تا بە گفتوگۆ بە وەختی دەرفات بینێ ڕابێرن بە دەحری خەفامەت لە باخی وەسوا ببن بە گۆچن بە دەحری مەینات بە کوێری دژمن لەیلێ جار بەجار بێدەنگ و بێسەنگ ئەچوو بۆ سەربان بەجلی ڕەنگا ڕەنگێ وە قەوس و قازەح بە سەربانەوە ئەشعاری ئەوەی بەگریانەوە شعری نووسی خستە خوارێ لە سەربانەوە گشتی بە جاوارێ دەست هەرکەس ئەکەم وەروەکو ئاوتون بە دیاری ئەیبرد بۆ خزمەت مەجنونێ مەجنونی سەهات بەسەری نازی بە نوکتەبازی و شعری منتەوەزی ئەی نووسیەوە دەست بەجێ جوابی بە دڵی گەرم و جەرگی کەباوبی ئیتر ئەو کەسەی ئەیکرد هات و شۆ شعری ئەردوولای ئەخستە دەست خۆوە غەزەلیان هەموو لەم سەر و لەو سەر خەڵقی ئاهاتمیان کردە بەر خلاصەی کەلامەر بم قەرارە ساڵیان بردە سەور ئەم دوو دڵدار ڕۆیشتنی لێرێ بۆ ناو باش بۆ سۆراخی مەجنون لێلێ بەم هەموو داخ و دەردەوە بەم ڕەنگی سەردەم و ئای ساوردەوە بۆ دەحری غەم و بینینی دولبەر خەیاڵی سەیری باخی کەوتە سەر ئەنواعی بەرگی جوانی کردە بەر خۆی ڕازانەوە بە خشوزی و زەڕێ کارەکەرەم و لە دەور و بەری وەستان بە کۆمەڵ دەستە و نەزەری ئەو ئەسێرەن گەلی کارەکەر بەڕیز وەستاون لە دەوری قەمەرێ هەر یەک ئەوەندە شێوەی شیرینەوە سەرکردای شۆخێ چین و ماچینەوە لەناو حۆریانە بۆ سەیران و گەشت ڕیکردە باخێ وەک باخی بە حەوەش داری وەکتوبی فەرشینی عەرعەرێ بەردی وەک گەوهەر ئاوی وەک کەوسەرێ پڕبوو لە لالە و سمبول و نەسرین لێلێ هەر بۆ باوەک بە ناز و تەمکینێ
باق بەهاتنی ئەم دولبەرانە مەعسەرەی گۆڕاوە زەر چەناوانە لێنێ هەروەکو خەمەوانی چین بەینێ مەشغوڵی یاری و پێکەنین لە ناکاو نەما خۆشی ناوباخی خەیاڵی مەجنون دای لە دەماوەخی بەتەنیا ئەستا چوو بۆ مندارێ هەروەک بولبولێ بێ بۆ گوڵساوارێ کەوتە ناڵاندن دوای سەیر و سەفاعی و دەیاری شۆخی پڕ ئۆفاوە ئەی خەمڕێنم لەوەدەی خەوات ئەی دڵڕەفێنم بە حیسن و شەوکەوادێ ئەی وەک من دایم ڕەنگ ئەی وەک من دایم زەبوون و ڕەنگ زەردێ وەی وەک من وەی بە دڵگەرمی و بە هەناو سەی ساردێ قەستە من ئەدەم من بە جەماڵێ بە سۆزی سینە و بە ناڵە ناوەڵێت دێ بە تەنیایی خۆدێ بە هەردانەوە بە خۆشی شیعرێ بە گریانەوە هەستە لێرە لام بۆ ناو ئەم باخە لای بە لە دڵما ئەمە خودەخەوە هەتا دوو بە دوو تێر بە ئارەزوو دانیشین لێرە بە کوێری عەدوو من بۆیە هاتم تا بە یەک بگەین لێرە باوەڕی خەم لە دڵ دەربکەین بۆ تەسینی دڵ لێرێنە و جیواوان هێشتا مەطلەبی نەکردبوو بەیاون لە ناکاو دەنگێ هاتە گوێی لە دوور وەک نەغمەی داود لێن پێی بوو سرورێ دوای نزیک بوونی ڕوانی ڕێبوارە شعری مەجنون و بەحسی دڵدارەوە ئەڵێ لەیلەکەم شۆخی شیرینم بێوەشم ئەگەر ساوە تێنەبینم ئەو کەسی ئەم شعرانە ئاڵێ ئەمە مەجنونە بەڵام لەیلێش لێرە بە یەک ناکەن لێرە بەڵام ئەوشەی لەو شعرانە بێتەوە باسی هینەگە ليل مجنون أخيني تواني هذا مجنون خويتي أخيني أولي ليلة كم شوخي شيرينم بيواشم أقام ورصاتي نبينم بوشي نابرسي لدل دارك أقرتي بربوي خاك صورك دي بۆچی نافرسی لە دەردەدارێت لە دیوانەکە دڵێ قەرارێت مەجنون گەوهەری دەریای خوێنە لێلێ ئەڵماسی گەوهەر شکێنەوە مەجنون فرمێسکی یاقوتی سوورە لێلێ گردنی شوشەی بلورە مەجنون جەرگی خۆی توێ کردەوە لێلێ بە عیشوەوە و بۆ خۆی بردەوە مەجنون لە داخە ئەبوورێتەوە لەیلێ لە باخەوە ئەسوڕێتەوە مەجنون بەتەنیا کەوتووە هەژار لەیلێ ئاخۆکێنی گرتووە بەیار مەجنون شەریکی گریە و زاریە لەیلێ خەریکی یاری و یاریە مەجنون وەک بولبول باخ و داخەوە لەیلێ بەڕوومەوە گوڵی ناو باخەوە مجنون اشتكي اندازيا ليلي رفيقي ياري تازيا ليلي لدنقو اشعاري غيب وور فرنسي تساوي تكدكا تخور كوتا اخو تاغليل بفنهاني تاكار كري بحالي ساوني چند مخشوشة چند سرگردانا چند مجنون دل پريشانا وقتی لباخات چوونەوە بۆ ماڵ لە خەڵوەت خزا لەیلەی پەشێ و حاڵ هذا پەنهانی ئەو کارەکەرا بەدایشی لەیلەی و من لەم سەفەرە شتێکی واندی لە لەیلەی دولبەر ئەتاک و زووە بیکەن چارە سەرێ گەر چارەی نەکەی ئەتاک و زووە وەها بزانە لێلێ بێشک مردووەوە داکی کەزانی کەوتە فکر و بیر بۆ چارەی دەردی چۆن بکەم تەکبیرێ ئەویش وەک لێلێ دوو چاوەری غەم بوو کە بە مەیلی لێلێ بدا بەشوو خوازبێنی لێلێ بۆ ئیبن السەلام ئەڵێم کە لێلێ شۆخێنە و نەماما لەو باغەدا دەینێ بێ ئارام ڕۆژە لە ڕۆژان وەک باخی بەهار ئەڕازێتەوە بە گوڵ و گوڵزارێ لە چەند ڕەنگوڵی لەسەر سەر نابوو هەر وەکو تاوت چەتی لێدا بوو زولفی پەخشانی وەک سنبولوا بوو بۆ خۆی گوڵ نەغمەی وەک بولبولوا بوو دەم بە پێکەنین گوڵ بەدەستەوە ڕێگەی لە ڕێبوار زوو ئەبەستەوە بە هەشتێکی وای تەشکیل کرده بوو دڵی دنیای هەموو بردەبوو لەپڕ لەو بیا لەپڕ پەیابوو لەو بیابانەوە وشتر سوارێ بە ماتەماتەوە
لاوچاک و شێوەی پادشا پێوە لە بینی ئەزدا ئەهات بەڕێوە نەجیب و ئاقل صاحب زەکاوات مەشهوری عارەب لە ڕیسەغاوات لەبەر سەلیمی و خولق و ئەتواری بە ئیبن سەلام مەشهور بوو ناوی هات بۆ دەوری باخێ بە خەیاڵی ڕاو لە پڕ جەمالی لێلێ دی بە چاو کە شێوەی لێلێ هاتە بەرچاوی پسا بە جارێ جەرگ و وەناوی وتی ئەم شۆخە چ نەژادێ بێ ئاخۆ شیرین چوو بووای بە پارێز بزانێت چیەوە دی ئەمە لەیلەی کچی مەهدیە شێت بوو بەجارێ بۆ لەیلەی نازداراتەوە بۆ ماڵ بە پڕتاوی غار ئەسپابی ڕێخز بەدەست و بردی دەتا بستێنێ لەیلێ لە مەهدی پیاوێکی ئاقل یعنی قسەزان نازی بە شوێنی هار بۆ دیوە خان وتی بە عەقڵ و بە قسەزانی تۆم پەسەند کردو ئەگەر ئەتوانی لە مەهدی لێلێن بۆ بکەی داوا ئەو بێ بە خەزور من بم بە زاوا سەر ئەکەم بەبار دەرهەم و دینار بۆ دەستکەوتنی مەحبوبەی نازدار گەر ئیشێ بکەی لێلێم دەستکەوێ ئەی بەخشم بە تۆ هەرچێکت دەوێ کابراوتی خوایار بێ نەمرێن بمێنم سەری تۆ خۆش بێ لێلێ ئەسێنم سوار بوو هات ئازانەوە بە کزی لە دیوەخانی مەهدی دابەزی مەهدی بۆ حورمات دەستی کردە مێل کەوتە گفتوگۆ ئەوی وەک بولبول لە پاشان کابرای ساحب ئەقڵوفام داوای لێلێ کرد بۆ ئیبن سەلام وتی ئەو زاتە منی ناردووە مەیلی تێکەڵی ئێوەی کردووە خۆتان ئەیناسن چەند بە حورمەتە چەند ساحب ئەقڵ و حسن و شەوکەتان ئەیزانن کە ئەو ئەخلاقی چییە هەرچی من بڕێم قسەی زیادیە گەر قبولی کەی بە بچووکی خۆت بەبارەهێنی ئاڵتون و زی و بۆ دێ کارێوە ئەکرێ لە هەموو لایە مەتحی تۆ بکرێ کە کچتدا جارێکە ئێمەی پێ بکەی مەمنون مەرحەمەت فەرمون بەدێ چەند و چۆن دایک و باوکی لەیل جوادیاندایەوە جوابێکەوە گوتەی گەشایەوە وتیان فەرمودەت گەلێ بەجێیە نەو خزمایەتی هەوەسمان لێیە بەڵام ڕاوەسن تامانی دوایی جێبەجێ ئەبێ بە لوتفی خواوەی دە دوانزە ڕۆژە لەیلێ ناساغا لەبەر ناساغی زۆر بێدەماغا وەختێ شیفایەت خوا ڕەحمی کرد کاغەزە نووسین بۆتان دەست و بێت ئەو تا خەریکی ئیشی خۆتان من چەند کەس بنێرن لە پیا و لە ژن ئینجا فکرەکەین بۆ مارەکردن گەردانەی زێری ئەکەینە گەردن خوا مەیلی لێبێ ئیشتان تەواوە دڵمەطمەعین بن لەی لێماندا کابرا دەست بەجێ سوار بوو گەڕاوە مژدەی بۆ ئیبن سەلام هێناوە کە مژدەی دایە کابرا ئاسانە بە مەرامی خۆی دایە مژدانە بە فکر و جوابی باوکی لەیلاوە چاوە چاوی بوو دایم لە ڕێوە لەیلێش بە تەنیا چوو بۆ پەردەوە بەو ڕەنگی زەردە و داخ و دەردەوە حاڵی وەک زڵفی شێواوی وابوو بێخە و خۆراک شەو بە تەنیا بوو مەجنونی شەروان لە کێ و سارا بە ناڵە و گریان ئەیکرمەدارە وەک بەختەکەی خۆی بەسەر گەردانی خۆشی حیاتی دانا لەبانی لە ناڵەی مەجنون گرتە دەدارێنیە قەیکراسی دڕی بەجارێنە توشبوونی نۆفەڵ بە مەجنون لە پەرێشانیە یەک لەگەڵ نەرمان خەڵقی مەملەکەت نۆفڵنایە بوو ساحب شەجاعان لەبەر گەورەی ئەو نۆفڵناوە مەتیعی ئەو بوون ئەهلی ئەو ناوە ڕۆستەمی زەمان بەشان و باهوو بە غەزەب وەک شێر بە نەرمی ئاهوو لە ڕۆژی شەڕە دوشمن ڕسێن بوو لە وەختی وجوم لەشکر شتێن بوو سەرکردەیە بوو بە زۆری لەشکر بۆ عمری دوشمن بوو بە ئاگێرێ بە دەوڵەمەنی و بە عەقڵ و ئەدا گەورەی تەواوی عەشرەتی عارەب ڕۆژێ تەشریفی سوار بوو چوو بۆ ڕاو بە توولەوتانتی و ئەسپاوی تەوایە لە خزمەتیا بوون چەتیاوی ناودار دەست لەسەر قەرزەی شمشێری ئاودار لە پێش لەشکری دێ شمارەوە ڕیکردە کۆسار بەڵقەرارەوە لە تریکەی باز و دەنگی تەق و ساز ئاسمان گوێچکەی پڕبوون لە ئاواز سوارە لەلایە کەوتە ڕمبازی پیادە لەلایە بەتر ئەندازی تەسادف نۆفڵکە لە ڕێوە ڕیکردە کێوێ مەجنونی پێوە بە شوێنێکیدا لەو کێوە سەرکەوت و پرپیاوێ لە غارێ دەرکەوت بە پێی پێخواز بەڕووتی و قۆتین بە پێی پێخاوز بەسەری قۆتین بەڕوت و قوتی بەگریان و شین دەوریان لەدابوو دڕندەی کێوی لە شێر و پڵنتا کە بێشک و ڕێوی شوێنی ئەکەوتن ئەنواعی وەحشی شێوەی خۆی شێوەی وەحشی ئەبەخشێ کە شعرێ ئەخێن مەجنونی کەمدوو هەر کەس کە ئەیبیست لەوەش خۆی ئەچوو كانت كان ليا زرعة ما نوفل حالي لشعري خوش لنا لنالي فرسين سواران أمشيت شيء الشعر أوازي وبري وجيانا بتاقي تنيالم ديابانا كاري لنالوشين وقريانا وكان مجنونا ولم صحرايات يكاي تيري أشقي ليلايا لأشقي ليلي بوت ديوانا بو بوحشي أمسر كيوانا
دایم بەتەنیاوا بەم هەردەوا بەم ناڵە ناڵە و داخ و دەردەوا بە یادی لێلێ خەسەر ئەخێنێ سۆسە یەناسەی کێو لە بندێنێ عالم ئەیزانن کە لەی قەوماوە دێن بۆ دیدەنی لە هەموو لاوە دێن بۆیدا ئەنێن ئەنواعی تەعام دوای لەگەڵ ئاوی خۆش بە شەربە و بە جامێ دەمی لێنادا بشزانێ ئەمرێ مەگەر بە تەکلیف ژانێ وەرگێنە ئەوێش بە یادی لێلێ قەد عەرقومی لێ ئەداوە گاوی کەوسار لە شعری خۆشی لە نوکتە بازی کەس نییە نەبێ لە مەجنون ڕازێ حیفەنە و جوانێ یەندە بە جەوهەر بێ بۆ کسۆڵێک وا دەربە دەربێ ئاخۆتیایەکی خاوەندە سەڵات لەم دەرد و وەردە نەجاتی بدات کە حاڵی مەجنون بۆی بەیان کران و فڵداگیر ساڕی وەکو چرا فەرمی من پیاوێ یەندە بە جەوهەر بێ چۆن قبوڵەکەم وا دەربە دەربێ شەتەکارێکم بگا بە مەطلاب بۆ خۆی دانیشێ بە عەقڵ و ئەدەب من ئیمڕۆ هاتم بۆ ڕاو نێچیر ئەلحەق نێچیری چاکم بوو دەرچێرێ دابەزی دەزی چوو بەلایەوە دڵخۆشی بەلێی گەلێدایەوە وتی شەڕ ئەکەم گەربی بە برام بە وەصلی لێلێ ئەگەی بە مەرام یەندەی حەکایەت بۆ کرد بە گەرمی دڵی بوو بە مێ و مەجنون بە نەرمی ئەمری کرد بەنان سفرە داخرا دانیش لەگەڵ یار وەکو بران نۆفڵ لەگەڵ یاکەوتە گفتوگۆ بە باسی لێلەی ئەگریجەی شەو بۆ مەجنون کەسانی نۆفڵ ڕاز ئەکاگەر مەیلی لێ بێ لێلەی دەست ئەخا بۆ ڕەفاقەتی پەیا بوو مەیلی غەزەلی ئەوت بە یادی لەیلیە لە پاشان گتی تاقەت و ئارام خواردی لەگەڵ یا چەند پار و تەعامێ فەرمی بەزێر ڕوو بە زۆری بازوو لەیلی بۆ ئەکەم بەها و تەرازوو ئەگەر وەختەیری ڕفی لە دەستۆ ئەیگرم بە چنگە وەکو هەڵوەما بە زۆر و بە ماڵەر دەست ئەخان ئیتر لەگەڵ یا ڕابێرە بێغەم لە باوکی لەیلێ ئەگەر بمێنم بەرنەوە ئێبێ بۆی لێ ئەسێنم ئیتر براژیان تۆ دڵنیا بە یعنی بە تەمای وەسڵی لەیلا بە مەجنون لە جوابا وتی ئەی سەری وەرێ ئەی دەوای دەردی دڵی پڕ خەتەر بەم لوتفەی کردێ مەمنونی کردم بەم لاوانەوە تۆ دڵێ بردم هەرچێکی فەرموو تاقیق وهایە قسە وە گەوهەر ساحب بەهایە بەڵایە من ئێستا وەک وەحشی کەوتوم لە شکوشیەوەی ئادەمی دەرچووم بەدڵی پەشێ و من کەوتومە کێ بوو چلۆن مانگ و ڕۆژ ئەدرێتە دەستێ و کەوای خاکم من وا لە سەردا کراس و کەوای موم وا لە بەردا هەروەکو وەحشی خۆراکم گیایە ئەو شۆخ و شەنگەم چۆن پێڕەوایە ئەریشکان لیبا جوانە ئەی پۆشێ نقڵ و نەبات و شەرابە نۆشێ ئەو ڕازاوەیە بە ئاڵتون و زیویە لە ناو سەدە وەک دڕیەتی و ئەگەر ڕازەکەی من ببم ڕزگار کارێوا بکە لایەق بم بە یار گەردەست ئەڕوا بۆ ئەم ئیکراما سو بمگەێنە بەونە و نەمامە ئەگەر ناتوانانی قسە درۆیەت خواوازێنە لەم گفت و گۆیانە تا لە وێرانە وەکم خەریک بووم لە ئاوەدانی بە تەریک بم نۆفڵ کەسانی دەردی گرانی غیرەتی بزود بۆ نەجادانی وتی بەرا ڕۆحی ڕەوانم قووەتی ئەژن و نووری چاوانم قەسم بە ذاتی خوا و پێغەمبەر ئەبێ تێکۆشم بۆ لەیلەی دولبەری لەسەر وعدەی خۆم صاحب وەفابم یعنی بۆ دەردی ئەمن شیفابم بۆ نان و بۆ ئاو شەرتە دەم نەبم هەتا مەطلەبت جێبەجێ نەکەم تۆش سوێنی ئەدەم قسەم مەشتێنە لە چۆڵەوانی بەی نێواز بێنە دانیشە بۆ خۆی بە عەقڵ و ئەدەبەت چاوەڕێ بە بگەی بە مەطلابێ من دەرگای پۆڵای دوشمن ئەشتێنم خوا یارم بێ لەیلێ ئەسێنم مەجنون کەسانی نۆفڵ ڕاز ئەکا گەردن مەیلی لێ بێ لەیلەی دەست ئەخایمە وتی بە نۆفڵ خۆم خستە پەنات بووم بە پەروانەی ڕودوە کوچرابێ گەر لەیلێ دەستایی سرم لە ڕێتە کارێوە ئەکەم پێم نەڵێنە شێتە لە پاشان مەجنون لە خزمەتیات بۆ ماڵی نۆفڵ یعنی جێی نەجات بردیان بۆ حەمام لیباسیان پۆشی خواردنی خۆشی شەرابی نۆشی ئەگالی سەرنا بە ڕسمی عەرەب لەگەڵ نۆفڵا بە بەزن و تەڵەب بە یادی لەیلێ زۆر دەست و بەر شیعری وای ئەوت پیاوی شێ دەکرد سەرخۆکەوتەوە بە خەو و خۆراک بە ئاو شەراب بە لیباسی چاگێ ڕوومەتی زەردی بوو بە ئەرخەوان باڵای چەوتەوەی بوو بە حەیزەرانی هەروە گەوهەرێ قوڕی سەرکەوێ دەری بشۆرێ و شعلەی دەرکەوێ مەجنون بە ڕۆژە شعلەی جەمالی پەیا بوو لەگەڵ عەقڵ و کەماڵی خەڵق ئەچوە سەیری جەمالی مەجنون عالم لە عەقڵ و کەمالی مەمنون لای ژووری مەجلیس بوو بە مەکانی نۆفڵ ڕۆحی خۆی کرد بە قوربانی لەبەر قار و زانین و فانی لەبەر غەزەل و شعر و کەلامی لەبەر غەریری و دڵی پڕزانی لەبەر جەمال و باڵای نەمانی لەبەر غیرەت و هەیبەت و سانی بە ڕۆح ئەیانگر خەڵق احترامی هەتا دوو سێ مانگ بە سەیرانی باغ وەختی ڕایان بوار بە کەیف و دەماغێ کانە لێدانی مەجنون لە زەمانەی دالود لە لای نۆفڵە
ڕۆژێ دوو بە دوو ئەچن بۆ سەیران مەجنون و نۆفڵ بۆ باخ و بێستان مەجنون لە داخی زەمانەی لالوت شعری وای ئەوت پیاوی شێ دەکرد ئەیوت زەمانە بێ وەفای خەداوار بێباک لە ئێشی ئیشی دەردەدار بۆ ئەولادی خۆت بۆ جوابە جەفای بۆ وعدەی چاکەی بۆ جوابە جەفای سەد بێ وەفایی من دیوە لە تۆ ڕاستیم لە نەدید بە غەیری درۆ ئەیزانی چیت کرد بەبێ ئۆفایی چەند پاش ئازادەی خستە گەدایی هەرکێ نەگەیشتوویە کە تۆی گر بە دۆز مۆخ و ئێسقانی دەردێنی لە پۆزێ بەبێ ئۆفایی حەشی پێکردم بە عەشقی لێلێ ئابڕووی بردم ئێستا ژەروەکو وعدە پێداوم لەیلێم بۆ بێنە ئەینا فەوتاوم دووری خستمەوە لە کەس و کارم بۆ ڕەحمێناکەی بڵی زامارم زانی دڵ بە لەیل چاک ئەبێتەوە ژەنگی غەم لە دڵ بەو ئەچێتەوە ئێستا شەروەسوی لەیلێم ڕژایە دەرمانی دەردی مەجنونی تیاوە چوونی نۆفڵ بۆ خوازبێنی لەیلێ بۆ توشبوون بە شەڕ نۆفڵ لە شعری غیرەتی بزود گەرم بوو وەک مێو لە نزیک بزود هەستا بە خۆشی زووترەی پۆشی کێشای شیری تیژ بۆ شەڕ فرۆشی سەفتیایی یەڵگرت هەموو پاڵاوان بە شیر و خەنجەر بە تیر و کەوان لە گەرمەی شەڕا بە حەملەکاری وەختەیری باڵدار بە عیلمی سواری ئەساحەی حەربی پێویستی ئینسان هەریانگری وەک شیر وەک تیر و کەوان لەگەڵ مەجنونە نزیک هۆزی لەیل خێوەتیان هەڵدا لە سەحرای دووجەی لێ کاغەزی نووسیدایە دەستەتەر وا خۆم و لەشتر بە شیر و خەنجەر حازری نەموو سەرکەش و غرور لەیلێ بنێرن بە کەیف و سرورێ ئەینا بە تیغی تیژی تازە ساڵ قەت و عام ئەکەم لە ژن و لە پیاوە بەسەرتان ئەبەم لە ڕێ ڕۆزگار کاری شەرەفتان بچێ بە یەک جارێ تەتەر کاغەزی بۆ لای مەهدی برجوابی یەناوازوو بە دەست و بێدێ نووسی ئەو لەیلەی ئەتەوێ لێمانمانی چواردێنوا لە ئاسمانێ کەس حەدینیە بێنێتە خوار بە زەربەی شیر و تیغی جەوهەردارێ گەر بە شیر و تیر حازرین بۆ شەڕ ئێمەش حازرین بەنێزە و خەنجەرێ لە ئێوە زیاتر ساحب غیرەتی شێری بە هەڵمە ساحب عەشرەتینێ گەر بە زۆر ئەیبەی لەیلەی گەردن زەرد ماما قوڵی کرد سەردای لەبەردێ نۆفڵی باسی غەزەلی پۆشی شەرابی چینە و غەزەلی پۆشی بەرقەڵ ساوی حەملەی بروەک شیری خستەکار بە نەعرەوت لێرێ دوای ئەو تاویدا لەشتر بە بەش بۆ سەر ئەو هۆزە بە ئەسپی سەرکەژێ لەم لاوەی شۆسی لەیلێ بێتە خیر هجومیان هێنا بە نێزە و بە شێرێ لە هەردوو لاوە بە نێزە لێدان ئەچۆ کاکەشان هۆسەی سەرکەشانی هێندە لاشە خرا لە پیا و لە ژن لێک نەئەکراوە نەدۆست نە دوژمنێ هەر وەکو دەریای زەمین هاتە جۆش ئەیاندا لە یەک بە جۆش و خرۆژێ قەوەی سەرپەنجەی نێزەی دلێران پەنجە شتێنی سەرڕمی شێرانێ تەیری تیری تیژ لە گەورە و بچووک بە خوێن خواردنەوە ڕای کێشاوە دنوگێ هەروەک ناشکا بە گورسی گران کەوت بۆ سەرخاک سەری سەروەرانێ حیلی ئەسبێ وەکەوری بەهار وەک گەڵان و ئایپایی ئەنجەلاوەتە خوارێ هێندە خوێن ڕژا لە هەردوو لاوە لە گشتکۆڵانی ئەو لافاوە وا دەستەی نۆفڵ هەر ئەکا کوشتار مەزنون لەلایە خۆیدا بوو حاشار هەرکەس وڵاخی لنگ ئەدا بۆ شەڕ ئایەتی سڵحی ئەم ئەخێر لە باورێ نۆفڵ کە خوێنی دوشمنی ئەڕژ مەجنون بە چەپۆک ئەچوو خۆی ئەکوژدێ گەر لەبەر تانەی دوشمن نەبوایە یاخود بەجارێ حەیای نەچوایە سکی نۆفڵی بەتی خەڵ ئەگڕێ لەشکرە کەشی هەموو سەر ئەبرێ گەرتانەی عالەم وازی دێنایە وای ئەکرد نۆفڵ کەسی نەمایە کە نۆفڵ ئەیدا لە دوشمن خەنجەر مەجنون ڕای ئەکرد خۆی ئەدایە بەرێ ئەیوت تووبی تو خووازی لێبێنە قەومی لێرایە و دڵی مەشکێرانە سڵحیان لەگەڵ کە ئارەزوم وایە هەر کامیان ئەگری خزمی لێلایە ئایەتە الکورسی ئەخوێن بەگریان بۆ حفزی هۆزی لێلەی دڵبریانێ ئەیوت خوایە جێبێنە مەیلم نۆفڵ بسکێنی نەک دڵی لەیلێمێ یەکێ لە دۆستان پێی وت بێ ئۆفا ئێمە لەبەر تۆ ئەکێشین جەفاوە کەچی جەنابێ دەستە و دوعایە دوشمن غاڵب بێ خزمی لێلایە وتنی عەزیزم ئەوەی دوشمنە چون خزمی لەیلە و بینایی منە شێرێ حەز بکانەی بێبینایی دڵی لەیل بدا بە تاجی شایی من بۆ ئەو لەیلا تا بمێنم هەر حەوڵ ئەدەم کە دڵی نەشکێنم بە تیر و تانا جەز ئەەکەی کونکون لە چێویستانە لێل بێ بە دوشمنە یاخۆ ئەگەر من دڵی بشکێنم یاخۆ بکوژێن بار نەمێنم کابرا کەسانی حالی شێواری دڵی پێسوتاو ئاوها لە چاوێ مەجنونیش کەوتە ڕەقس و وەڵفەڕین ساتێک گریەوشین ساتێ پێکەنینێ کە دۆست ئەکوژرا ئۆخەی بوو کە دوشمن ئەمە ڕۆڕۆڕۆڕۆی بوو
مەجنون بەم نەوعە خەریکی شەڕە نۆفڵیش ئەوەی گوڵکی ناومەڕە تیخی خێڕێکی گرت بوو بەدەست سەڵمەتی ئەبەر وەک فیلی مەزدێ بەشیر بۆ دوشمن کە حەملەی ئەبەر دشمن لە ترسا لە دوور ئەمێردێ ڕێکەوتن و گەڕانەوەی نۆفێل لە شەڕ و بە درۆکەوتنەوە لەگەڵ مەجنونە دڵم ساب و سەو پێکردم لە خزمەت لێلێ ئابڕوو بردێم چۆن مەمنە و عەبوو قسەی ڕەواشت ئەمە بوو بەرزی تۆ نەجمە و تاچێدێ ئەمە بوو مەردی لەشکر و سوپات ئەمە بوو سایە و غیرەت و پەناودێ ئەمە بوو سواری ڕۆژی مەیدانێ ئەمە بوو لە غەم دەست نەچاتداونێ بەهبە لە شیری و لە تیژی بیرن لە زۆری باو لە شیر و تیرن دێ لەم ئیشەی کردن هیچ نەبووم مەمنوون ڕووخانی خالی ئیقباڵی مەجنون ئەو دۆستی عینار سەلامێ بۆ من بەم کارە کردێ لێم بوو بە دوژمنێ لەو دەرکەی کە بووم ئومێدی ئۆفا بە هەزار قسڵ بەس بە جەفاوە من لە کردەوەی گەلێ بێزارم تۆ ببێتێ ئەرمە بە بەیارم دۆستایەتی تۆ بۆ من بەڕابوو مایە ئازاری دڵی لەیلا بوو دەک دەر بە دەربم واتم وەلاوات دەرخاکم بەسەر بۆ بووم بە براوات زاوامی دڵ بەلەی چەند چاک بێتەوە مەگەر بەگریە و ئاڵی خوێنە و چاک بێتەوە نۆفڵ کە بیستی دڵی بوو بە مێو لە گەرمی دڵی مەجنونی پەشێو بە قسەی شیرین کەوتە گفتوگۆ پێیوت بینایم ئەیێزی ئەژنۆوە برای شیرینم وەی پشتیوانم من لاف و گەزاب عیلە بۆ شانم ئەگەر بە درۆ وەحدەم پێداوە بۆش بە کوشتمدا ئەمەم و پیاوە ئەگەر خۆ ئەڵی کوانێ لەیلەکەم خوا یارم بێدەست ڕەخەم بۆ خۆ دەیزانی من وەک تەنیا بە لەشکری زۆر دەوریان لێدا ئابووم گەرنم کردایە بەم نەوعە تەکبیر بە لەشکرمەوە ئەبووم بە ئەسیر من کە بەم فێڵە لە لوتفی خواوە نەجاتم داوە ئەوەی کەماوە پێویستە بکەین سپاسی یەزدان کە بەدین لەبرێنە وەک نامەرداوان شەرتە چوومەوە لەشکر کۆوەکەوە دووبارە ئاگری شەڕێنمەوەکەوە بڕۆم بۆ سەریان بیان کەم مەغڵوب لەیلێ بسێنم بگەی بە مەطلوبێ ئیتر سوێنە خۆم بەچیت بڕوایە هەردەست دەخەوە من ئەو لەیلە ئایاوە مەجنون کە بیستی لە گریان و شین دەستی یەڵگرت و کەوتە پێکەنین دووبارە شەڕکردنی نۆفڵ خلاصە نۆفڵ لەگەڵ گەیەماڵ بەچەلمەیتەوە بەدەستی بەتاڵ ئەتاک و چەند ڕۆژ بە بوغز و کینە لە شاری بەغاتە مەدینەوە لەشکری دەنگدا بەقەت بەرد و داوار بۆ ئەو جێشەڕێی لێ بوو ئەوە جاوارێ کە وەختی هۆزی لێ لەستان لە خەودیان کە دوشمنە وەک زیق و چاو داگیری کردووە دەشت و کۆسارا بە خێوە دەروەک لەشکری داراوە لە ترسی نۆفڵ پاگلەرزیان لێ هات بەرکی مەدنیان بە خەڵات بۆ هاوات لبریسکەی لە ترسی نۆفڵ پاگلەرزیان لە بەرگی مردنیان بە خەڵات بۆ هادێ بریسکەی نێزە و ورزەی پاڵەوان ڕووناکی ئەبری لە چاوی ئینسانێ لە گرمەگرمی دەهۆڵ و زڕناوە لە حینەی ئەسپ و نەعلەی کەڕەناوە كربو بجاري عاصمان والزمين پوشي هوزي ليل بجي ناتمئين عاصمان بجاري بو بتوزو تم هركسي اكوت بردم له هوي وسين عريد ليران دسو شوبو ببيشي شيراني لملا ويشوزي ليلي كوتنا خوب ودحني دشمن كوتنا قفتقو بو تسليم بوني الغيلة داخيرة كوان كذا واخذوا عشيرات بو بحثي ناموز دستيان شد لجان شيري كنان كشالة كلاوان ليس هدو هردو لهردو لاوا ليشان أداء دود محشر الصاوة دنيا بجاري بو بتوسو تام مركز الكسي أكوت بردايان أي كرس بني زوزر بيشير وتير باوق لأولان يأكل تقصير كوتني الأشا وقلا الرزان أصلاحي حربي كل بالإنسان نوفل كحملي أبري الوقفي الخنصري أجري الوقت دريايني خلاصة كشتار بالقرارة دوامي هالكرتادو إلارة آخري دستي لشكري نوفل هالوكوا شدادة كوتيري
بهڵمن هۆزی لەیلان کرد زەلیل شکان و کوژران گشیران بەدیل نۆفڵ شەرابی زەفەری نۆشی دشمن لیباسی ماتەمی پۆشی لێدرا تەپ و مۆزیقەی زەفەر لە خۆشی دشمن کرا مستەخەوەر پیری هۆزی لەی لەموو قوربە سار کەوتنەوە خاک و پای نۆفڵی سەرەوەر وتیاوە ئەی سەربەرای عالی نەساب ئەی سەرکە هەڵبژاردەی عەشەتی عارەب بیکە بە خاتر حسن و جەماڵت لەگەڵ غیرەت و عەقڵ و کەماڵت لەم خوێن ڕشتنا دەستی کۆتاکە لە قەتڵی ناخۆم لەخواکەوە بەنامانێنا پێمان دەئاماوان ئەمرت جێنین ئای بەدڵ و بەجیاوان جێبەجێ یەکەی نەرچێکە دەوێت تۆ لەم کوشتارە چی دەزەکەوێت تۆ من پیرانە کە کوڕکوژراون ڕەحمێ بفەرموو جگەر براون بەعەفو و لوتف بفەرموو پێمان حەڵقەی غولامی بخەرە گوێمەوان نۆفڵ بەسەوی زۆرات بەمانە ئەمریکەی بەسی ئەلخێڕشانەوە بەڕیشی سپی ئەو دەستە پیاوە دشمنی بەخشی دەستی گێڕاوە حورمەتی گرتن نەتاک و توانی گیلی پاک بەرداوان زۆر بە ئاسانیە فەرمی دشمنن پاک بەخشی پێتان بەڵام من لەیلێم هەر ئەوێ لێتان عەسڵی ئەم شەڕم لەبەر لەیلەیە بیدەن بە مەجنون زۆر مەیلی لێیە گەر ئەتانەوێ من بکەن مەمنون لەیلەی و جوان بدەن بە مەجنون لە دوای ئەم قسە مەهدی هاتە پێش ڕی خستە سەرگەڵ بەدڵی پڕئێش وتی ئەی گەورەی ساحب تەخت و تاج عەرەب بۆ لوتفی تۆ دایم ئەحتیاج پیر و ساما دڵم شکاوە ڕۆکی ڕووناچیم بە شەو گەڕاوە هەر وەک داری عود من بسووتێنی یا بە سیاست من خەیتە زیندان یا بە تیغی تیژ من بکەی بێژیان سەرپێچی ناکەم لە خزمەتکاری ڕوونا پێشمەوە لە وتەی زاوری بەڵام گەر بە تیختارە پارەم کەنی یابم خنچێننیان ئارارم کەن غیرەت غێم نادا لێل بدەم بەسوو بەکێ بە مەجنون شێتی بێئابڕووە لە کوێر ڕەوایە ئادەمی بۆ دێوی لا شۆخی پەری بۆ وەحشی لە کێو لە جوانی لەیلێ عالم سەرسامە نایدەم بە مەجنون نەرزە و نەفامە لەیلێ ڕوومەتی سێوی سەردەشتا یا پەری یاخود حۆری بە حەشتەوە بە جوانی ئیمڕۆ بۆتە فەخری خێڵ نایدەم بە مەجنون سەرسەری و بێوێڵ بە بەدناوی خۆی بەدناوی کردم لەناو عارەبا شەرەفی بردەم شاهم بجواني وشوكتي قسم لي مدى بدي وبظلم ساكان ناموسم مدى واصم لي بنا بشت الاسم حياة مشتينا لبندا بري ليلي صاحب ناس آساك للاي خوابي سفراس أجنا بذاتي خالقي أكبر ليل لد أكملوشي خنجر كان جاتم بيه من لعيب وعال لكاني دشمن طابب من رزقار ليلي سقبي خواه شاكتر لديو نقبي بقى ومن الوحشي دشو شيو چونکە تەقدیری خوا نەبوو چارە نووز نۆفڵ تەفرەی خوار بە زمانی لووز بەقسەی مەهدی دڵی هاتە جۆش جوابی دانەوە بڕێکی خۆش وتی من لەیلێن وتی من بۆیە داوای لەیل ئەەکەم بۆ حورمەتی تۆ نەگابڕێ ببەم ئەگەر پێت خۆشە زۆر هەیە مەیلت ئەمەوێ بیدەی بە مەجنون لەیلێ من وان پێ خۆشە چونکە خوێن ڕژاوە بە دەستی خاڵی نەڕۆمە دواوە اگر خو عريشون النرفيني يا بظلم سول ليل النرفيني نايدم بمجنون لبر عيب وعار من اسم خوشونا من بزردار من اختياري ليلين وجوان خصنا دس خوتان بودان وندان يجيب الاشراف بون متكاكار بون جاداني ليلين وجوان وكان امس خوشا انه نما ما يشار نادا بو او نفاما ليلي بمجنون قلب بدلي بسوق زندوايا بدلي بمردوء لشوي شانكي رواي دينا بوشد امسو خيشي وشيرينا دعاي قفتو قوي زور بقصي امانا بقشي بمهدي او ليلة جوانا دل خوشي وسي ليلي دايا دعاي عشبونا يا قرايا ريكوتنو قرانا وينو فل الشر وبدركوتنا ولا قل مجنونا ماشي
بين سرباسي مجنوني يشاعر بشين والرورو بدلي زعمار هات العين فوزر بدل قرمي برق الصاوي كوتب يشرمي بيود براجان پشتیوانی من لشکشتینی کوملی دشمن او وعدی فرمو بی وفا درچوی وفات کنمو پرزفا درچوی للاي خذ هاتي إيشي بوكردن كشيل ليل الآبر برديهم أو نيشيل ومراني من بو درنگي دسكو زورة دزرشو جوانم كريمي كيلو من بردني بوسيري سمسم لهم ترنك الكوت من جهنم قوا شربتي وفات بوينا دمم لي ندالة واخن كوام دعواتي كردم دارنام لسرخوان كشير وقميش من البريوان لقل أميود أصلي ورشرخان ركض الصحراء بس وزين الكوان نوفل شوالي كوتي براكم شد بياركي وابو بياكوام ساحل غيرته حسن شوكت بي لنا عشرة زربة حرمت بي بجواني الرقو بي لباخا ليلي بيبيني وبمري لداخا مجنون خالدا ونقرايا وجابين وفلي هجندا لو شو الصحراء خويل يقوم كردن همو لداخي أوامر ذن نوفل قراوة دابزي لما الله دي ومجنون تابكن كيوما سيسو سير القران بأسر نايبا نبو خرايا دفتار نوفل دوري مجنوني يشاور نداخا تسيدا وقرش ماور دور كوتنوي مجنون لنوفل توجبون براوتشي مجنون كهواي لنوفل بري يقيل بختي سحي خوي دري بسواري أسر كوتا بلا بلا لم دش وعودش لم بلا أو بلا أي خند نشيدي بس من جياي دربارين وفلب وبوفاي بكل أقرياء بهزار آواز لعنتي قلي أكل لبختي ناصاص دائما قريابة فرميتي صور ما كودي داودان را ولا دور شرعاتي زرجوان جراوي داوين دسو تبسرا وكسو داماون راوشي بتماي سبرينيانا ايواي لدلتو سقدرينيانا كدي آستكان اند سليل المدز راوشي وداما وديل ولا خطاو دابا هيفي قامشي هاوتي تخوائي كاكي راوشي حيف جراوي كديلي توبي بديلي إمينا وأتزليلي توبي رحمي كناكي الروحي درديني بتيخي خين رسخني الأرشيني أقرتي بقيبو يشين أكا أواني شوتو حظشينك تخوى جانك أو ساوى جوانا أو قردنا برزا أو سينبانا أو رانا نرما أو خطو خالا وكشيوايا كشوارد الصالة ساوي لتساوي ناصرانك بوني لبوني بهارانك وازلي بناتو بيساوي يار بأشقي بوني قلالي بهار صبريني أو بوفايا صدريني أو بمعناي أو ساوي علي بكل الرجلا ونرقصي مسينا وكاني وآوا أو رانا نرمي وقي سرين وايا كيبو خواردنو أبرين ضوايا أو قد نجواني لتوق آزايا لكوش إسي تغيب لايا أو سينا نرمي ناسكونا يا بإنصافي أو بكيب كباب تشتي كباري نخرابة صرح فشق بكري بنوشي خنجر أو سمجواني كوا منتازا ببرزي وسفي قردني قازا بولن جيدانا نقبوش كاندين بو سيري تشوستا نقبوش تاندين قفتو قوي مجنون لقلب الراوة لو فكري كبودتي جراوة وتي براشيان بسر خيزان بينان آو بيقزران أما دوما خريش الراوم تازا يقني سيركة وتداوم كسيت وفاتي لليلة بلا بنا برين لا حول ولا أقر زكيت ولم آند على زوي الزرد بم آسكان دا فرمو لأن بقراها تاكو سندون برلان كم ميلي مجنون كساني راشي فقيرا يقجا محتاجي قوشين يسيرا دابزي أسبي بخشي براو كري آسي لداوا باكنا وندري راو كر أسبي جرد سواري بوبو مال آسيكي راقرد مجنوني بحال دستی کرده ملی با چاو ماش کردن با دم و با پیش بی براو چاو بردین لپاش ماش کردن آسککی بردا دیسان لحردا شوای بسردا چاو پیکوتنی مجنون بگاچیوی بزیگاتنو او شوا مجنون تابری بیان هر وقت مارنگا آزعیشو بشان
الأطلايا ولا توسو خولا تاتا ليدا لشي ودولا لو شي وشولا أسورايا وراوشي چاوكي وأرداي بلايا راوشي زرسايا بداوي زنجير شيرو قاكيوي أهنا ويجير مشروع كراني قاكيوي شوان ناڵە یەروەک هەور ئەڕا بۆ ئاسمان سەرتاپای باڵای بەداو پێشراوە لە هەموو لاوە تاوتەنراوە ڕاوچی وەک جەلاد لە لای وەستا بوو بۆ سەر بڕینی تیغی کێشاو بوو مەجنون بانی کردێ ئەی ڕاوچی غەدار مەڕێژە خوێنی گاو چێوی ئەژامار توخواواز بێنانەم بە سزمانە زوو بەرەڵایکەوە بڕوا بۆ لانا تا لەگەڵ جووتەی تێ تەماشاکەن تامی لەزەت و ژینی دنیاکەن جووتەکەی ئێساکز و داماوە لە دووری یاری جەگی براوە بەیادی جووتەی شەو تا بەیانی ئەسوڕێتەوە بەسەر گەردە ئاوری کە بۆی بگەڕێ ئێونەی دۆزێتەوە بە دەردی دووری هەر ئەتلێتەوە لە دوای مانوبوون دێت بە ناڵە ناڵ دوعالێکە بە زمانی حاڵ ئەرە دەگڕاچی وێران بێماڵێت گەردی کۆنەکە ئای لە کەسبی ساڵێت بە قاور مەبێ ماڵ و مناڵت خوا بۆ بنێرێ زاڵم سەڵاوە ئارێت شەرتە وەک من ژاتن لە دولبەریە قەیبەر نەدەم لە دەشتی مەحشەرێ دەگڕاچی وەک من لە دولبەر جابی گیری غەزەبی قەهری خوابیە دەگڕاچی وەک من سەرێ شێوابی لە من خراپتر کەس و داماوبی ڕاوچی ئەمەی بیست بەبێ چەند و چوون تیغەکەی دانا و ڕوویکردە مەجنونێ وتی من ئیشم هەر ڕاوشکایە بۆ سەر بڕینی چارم ناچارە دەست بەردار نابم لێ بە خۆڕایی لێم بگرەشینی لێ بێ بەشایی مەجنون هەرچی بوو لە ئەسبابی شەڕێ وەک تیر و کەوان وەک شیر و خەنجەرێ لەوانەی کەوان وەفڵ پێیدا بوو دای بە و ڕاوچیەی داوی دانا بوو ڕاوچی داوەکەی لەگا کردەوە ئەو ئەسبابانەی بۆ ماڵ بردەوە گاشێوی ئازای سەرپاشکاوە هێز و توانای ڕێنی نەماوە مەجنون وەک باوگا بەلایەوە ئاگەلێ دڵخۆشی گاکەی داوەوە دەستی کردە منی گرتێ باوەشی بە پەڕۆ پێشایشتاوی لەشی لەسەر تاکە فەڵ دەستی پیاهانی بەدڵ سۆزانە کەوتە خوراونی پێدەی حەیوان فەقیری کوڵۆڵ لە من خراوتر وێڵی چۆڵوڵێ تۆش بە بەڵبەختی زاماری وەک منێ دوور لە دیداری دلبەری وەک منێ بەڵام وا ئێستا لە لوتفی خواوە نەک بە تیشانی ئەکەی بەرداوە ترسی سەربڕین لاشوو لەسەر تا بڕۆ بگەڕێ لەگەڵ دولبەرتاوە بچنە کوێستانان بۆ سەیری بەهاوار وەک ژووتەی بولبول بچنە ناو گوڵزاوار دووبارە دەستی یەنا بەسەردا ناوچاوی ماچکردا کێوی بەرداوە پێیوت خوان لەگەڵ یاری یاو دەردم دوعام بۆ بکەوە ناوەسە ساردم ئینجا هەرگریا تا ڕۆژ ئاوا بوو دڵی لە دلەتی دووری لەیلا بوو ئەوەندە گریا شەویشتا بەیان لە دەلای ئەشکاوە ئای بوو بەمەلەوە ئاوان بۆ زنجیرکردنی مەجنون و چاوپێکەوتن بە لەیلێ دووبارە ڕۆژڕۆی شەوای بەسەردا مەجنون ئەگەڕا لە دەشت و وەرداوە ئەسوڕایەوە تابەری بەیانە تا تیشی ڕۆژدای لەسەر کێواوان بەگرێ و زاری بەناڵە و ڕۆڕۆکەو لە ناو خاکەتانی وەڕۆوە لە پڕاتە گوێی لەو بیابانە دەنگێکە گوێی گردەنجی ئینسانەوە لەگەڵ تێفکری پیرێژنێ پیر پیاوێکی گرتووە بە حەڵقەی زنجیر بەفری دەرد و دەستی بەستووە زنجیری زۆری لە من خستووەوە کابرا بە خۆشی و دەم بە پێکەنین ئەڕوا بە بەزم و ڕەخوە پەڕێنێ زۆر سەری سوڕما مەجنون لەم پیاوە ئاخۆ لە بەرچی زنجیر کراوە هات بەلایەوە وتی پیرێژن نەچی کردووە بیبەخشە بە من قەسەمی ئەدەم بە یەزدانی پاک بە خۆشەویستی سوڵتانی لەولاگێ بە تاجی سەری ختمە المرسەلین بە بریسکەی شیری شەیداونی دینێ ڕاستین پێ بڵێ گوناهی چییە بۆچی وا ڕەحمی دەرهەقینیەوە ڕەنگ زەرد و دیلی بەردەستی تۆیە وەک گوڵی پاییز بێ ڕەنگ و بۆیەوە پیرێژن وتی وە سوێنم ئەدەی ڕاستی پێ ئەڵێن گەرباوەڕ بکەی من و ئەم پیاوە هەردووک فەقیرین لەبەر فەقیری مات و دڵگیرین پێی زنجیرەکەم دەستی ئەبەستم سەری زنجیری ئەگرم بەدەستم هۆبە بە هۆبە ئەی بەمە وەک دیل ئەپارێتەوە هەروەکو زەلیلێ بۆ سەیری ئێمە عالەم هەڵ ئەسێن وەک وەختی شاوی کۆمەڵە بەسێن
لهم مالي خلقي أو هو باشتمان مدين وبابا نوبا شيمان دسكوي دينين دوبا دو أي شيء مدوبا جبتا يترازو نيوي بو منو نيوي بو أوا أو شاوي لمن شاو من لوا مجنون لجوابا وتي بيرشن زنجيركي أو بخم الميان زنجير بو من بيت شاكا بيايا كم أمن دو خوش شاعري شاكا ميان هەرچێک مایان دەستکە و هەمی بۆ تۆ بێ گەرگڵە و خوما گەرگەر و زۆ بێیە پیرێشن لەگەڵ زانی وهایە لەم بگرە و بەردە قانجازی تایە هەوای تەماعی کە های بەسەردا لە کۆت و زنجیر پیاوەکەی بەرداوە مەجنونی ئێنا خستێ ژێر زنجیر تەوقی کردە من بردی وەک ئەسیرێ هۆبە بە هۆبە ئەگەڕان بەجوود پیرێژن پۆشتە و مەجنون ڕوت و قودێ هەر خێری ئەچوون شتیان پێ ئەدان لە کەوا و کراس لە چێشت و لەنا ئاوایە هەر جێیەک ئەچوون لەگەڵ ئەیان دین یا ئەبۆ گریان ياخد بيكنين او يقريا بياي عاقل بو صاحب بيكنين لخوا غافل بو بيريشن جاجالي اداب دار مجنون لخوشيان يكرهاوار لخوشي دنگو بزمو اشعاري لسيري رنگو قريان زاري هر نوع الرزق هرشي بقوايا ابو همو كزوي بمردايا پیرێشن هێندەی تێکۆ کردەوە زەخیرەی بەبار بۆ ماڵ بردەوە بەینە بەم نەوعە هەڕوامانەوە ئەسوڕانەوە بە خێڵانەوە ڕۆژێ لە ناکاو ڕوانیان لە دوور دەوارێ دەرکەو بە ڕەنگ زەرد و سوورێ تمەز مەجنونیش نەشارە زایە ئەمە دەواری ماوی لەیلاوەیەوە گەیە بەردەوار دەستی کرد بە سۆزلەی کۆبوونەوە بوو بە تەپ و تۆزێ ببحثي ليلى بأشعار خوش ضلي عالمي باجنا يا جوجي ليل في قل لشور ديجي مجنونة أننق خوشي عند معزونة خوي رازانا وهاتا دل لشور هر وقت روش الديو هوس بربو لنوري راواني مجنونة زنجي كراوة بشري درد ودسي بسراوة كزي جريجي ليلى هاد وكباب نالي سيني هاد وقدنجي الرباب بلا نترسي بكاري هوزي قمي كزي جريجي تزوزي مجنون لا كاوسري البري ليلي شاوكدو لفراو وبريه نعرتي لذاك وتفاك خول خوي خصة بركي ليلي نرمونال وتي السلام قولتي دينم آرامي جانم روحي شيرينيم بوتو ديرانم بوتو نماوم بوتو يكوازن جيكاوم بوتو آرارو يلي ولاتم لبيناي تو دامنا حياتم بوتو بدناي مينا بسردا بوتو بمبطن لنا عالم دا قل خطابارم خوم خصة بركي زنجل لقزن خوماتم ولا دي أسانم ميلي هجرية من أرواني من مساوي دشمن بلا يستا كبن بخاكي دستو في بساو خون خصة بركيان خوش بلا ختام خوف لخواكا ديني زليل لبن رهاكا من لا ينوى بشعري خوشد بوصلي باقي برعيشو نوشد بوتو كذما بربيكي أسيري بوتو جواني خوم جراو ببيري قوري هو بابو مني شروكتو بوتو بجاري خوم كرن جروا بوتو دان بابا عمري ناصارم بوم بدقانا لك سكارم بوتو داني شوينو بيابانم لونجي مجنونين خصة سرشانم او اندوك هذا سكي وشانا تابتا كان زنجيري بصاوان لدس بيليشن خوي برداو هالهاوات ريك دا صحراوات بيصبر صابات شو وكي نج بقيان وزاوار فريشان وكشيد بقرار وكاري بيسيار خزماني فريشان درون شن فريشان اللتاوي مجنوني طاقات بولا بقريانوا بشين وزاري قرفيانوا مسؤول كزاني خزمانيات النمو بجاري عاجز ومات خوي دابا عزاب بيقفتو قوبا ليلي بشين الرورو بدل الله كان بارانا قفتو قيلك التاقرانا واسنا ويلي ليبو ابن السلام الرجين وفلسطة حرزفر بو خوشي دليلين لحد ما دربو وهاي أسانيب بيت سندوشون كانوا في العباء أيام مجنون يسوري خوات كوتة يكنين مجنون مباخم يبو قول سنين إمر الروش كامراني منا مجنون قول سنو لباخي منا لو في الخواجة صايب خير باتوا سنك دوبارا أبو شراء توا الحمد لله ساحر زفر بو واسكي وصل جوتي بالبربو كتب الراني باوتي هاتا سور دم بتيكنين بكيف السرور في ود الرجال خوار رحمي كيف وانا كوت دز مجنون الشيد شو ملايلو فلبو مسليتو هروكو سبحان كوت نقفتو قوة كفرم دانو فلبو خوي قراوا قصي او شيتي اشتغل بالراوا شتو اهدن بيبدن ببيايا لا شاكو خاون شورتو ناوي
نەبەلاو چاکی نەبە ماڵداری مەجبور ڕانەگرێ بە خزمەتکاری لێرێ کەسانی مەسەلە وایە ئیتر دەردەکەی ئەو بێدەوایە سەرپۆشی ئای یەک چێشا بە دڵی ئێشاوە فرێسی چاوی ئەرش بە لێشاو سەرپۆشی پۆشی لەسەر جەمالی نەکباوکی ببێ حاڵی لە حاڵی بۆ یەکێ چاکە حاڵی بوون لە حاڵ ئیشان ڕێک بکا بەسەر و بەماوە باشی کە ڕۆیی دەستی بەشین کرد بە خوێنی دیدەی عەرزی ڕەنگین کرد ساتێ لە خۆیدا کاتێ هەڵبەزی وەگار ئازای خۆی بەدان ئەگەزیە عمری سەرغەکر بەبێ قەراری شەو بە گریان و ڕۆژی بەزاری لەناو عالەمدا لەگەڵ بوو بە قاو کە چوارگەیەوە مەجنونی بەدناو کەوتەمەی لەیل گشت پاشازارەی دەڵایان ئەنارە ڕێک لەلایە ئەهای بۆ لای لەیل بە کۆمەڵ دەڵاڵ ڕۆژی هەسارێ لەگەڵ گەنج و ماڵ ڕۆحی داواکار وەک مێشی بەهار دیش لە هەنگوینی ڕی لەیلی نازداوار باوشی وەک حرەس ئاگاداری بوو چون ڕۆژی هەسار داواکاری بوو وریایی ئەکرد نەکبێتە دەرێ یەک لە داواکار لەیلێ زوو بەرێ سیاحات کێم و زۆغێ کە دیناڵاندی بە سۆزەی جگەرێ بە خۆشەویستی دەستی خستە سارێ سەری هەڵبڕی مەسنونی مەزموم فەروردی بۆوا بۆی نەبوو معلومێ نەیزانی باوکی هاتووە بۆ لای فیراریەکرد لە جێگە و مەوایێ پێویست کەسی بۆاتی بۆ لام خەیاڵی لێ بۆچی لێ تێگەم وتی ڕۆڵێکیانە من باوکی تۆم یەق و سەرگەردان دڵخەم ناوەکی تۆم هاتووم بزانم تۆ لەکوێ کەوتی سۆراخی بکەم ماوی یا مردویە نەمزانی ڕۆڵە ئێستا کە ماوی وەمزانی لەکەوە تۆ فەوت ئەم شخصەی کەوا گفت و گۆیەتی مەزوو کەسانی باوکی خۆیەتی خۆی خستە بە پێویستی سەروەرە من ڕەحم فیدا بێ تاجی سەرێم چۆن ڕێگەت کەوتە ئەم شاخ و داخە لای ئەم شێوارەی پای زەباخەوە باوکی بەخۆشی دەستی کردە من کردی بە بەریا بە زۆر دەستێ ژلێ پێی ودەگۆڵە گیان دیدەی شیرینم بەس بەشێتی خۆی ناخۆش کەشینم بە کێوانەوە تاکەی تەنیایی تاکەی بێوەشی تاکەی ڕسوایی لە ڕیشی سپین بۆ حەیاناکەی لەم حاڵە تاکەی دەستکەتاناکەی تاکەی وەک وەحشی لە دەشت و تاکەی خۆش ئەەکەی تۆ دوشمن بە من مەجخاوری تۆ شەرگم بوو کونکون سەگ دۆستی وەتەن تۆ بەی دوشمنی لە باخی دووری داوین گوڵشنی خۆتۆ ئادەمی بۆ ئەبی بەدێ و هەروەکو وەحشی بۆچی تەچێ و جنسی تۆ منم حەریفی من با تەسکینی دڵی زەعیفی من باوە زۆرم نەماوە بچم بۆ سەفەری یەحنی لە دنیا وەختە بچمە دەرێ بەجێم مێڵا ڕەح وەناوم نیشانەی بەردێن سەری لێداوم تاماوم شرایش و سەرینم باوە کە مردم ئەوسا جێنشینم با کە لە جێی من بی لە پاش مردنم تاقیق چۆر ئەبێت چاوی دژمنم ئەترسم بمرم تۆ نەبی لە لام شاد بێ بە ماڵم بێگاوەنەی نەفام ئەم نەسیحەتم گەر لە گوێ نەگری ئازادم ناکەمە تاک و ئەمەری گەر بە ئاقلی دانیشی دەلام عاقبەت خێرێم ئای باقی وەسەلام جابانەوەی مەجنون بۆ باوشی پشتوگۆ ئەویست کە دڵی بخاتە دەستخۆتی ودەی گەورم پەناو پشتیوان ئەی بە عەقڵ و فامە وەکو لوقمانێ نەسیحەتی تۆ بۆ ئەم مەجنونە لە گوێگرتنی حەڵقەی ئاڵتونە گەر بەجێی بێنم ناڵن نەفامە بۆ من و بۆ تۆ مەڵحەمی زامەوە من بە عەمری تۆ بڕۆم بەڕێوە نابم بە وەحشی لەم دەشت و کێوەوە بەڵام بڵێم چی بێ ئەختیارم بە ڕۆژ لە دەشت و شەو لە کۆساورم چیکەم چی بڵێم گیراوی ئەشتم پەیوەندی حەڵقەی ناوداوی ئەشتم ئەگەر بەدەنم لەم لاو لەولایە دڵم شەوڕۆمۆش لە لای لەیلایەوە دڵی لێ سەلوم بۆ خۆی بردووە ئیتر نازانم چی لێ کردووە نەتوانەوەتەن نەدۆست نە دوژمن هیچ فەرقیان ناکەم وایە حاڵی من تازە لە ڕێکی بنیادم دەرچووم وەک وەحشی واما کە لە کێو کەوتۆم بڕوانە ئێشی زام و عازابم گوێ بگرە لە کزەی جەرگی کەبابم بڕوانە شێوەی وەحشی کێوانم بڕوانە شتریخ و وەک دێوانم باوە بە پێم مەڵێ جێنشینم با پێم مەڵێ چرای ئێژ و سەرینم باوە ئازادم بکە زەحمەتەمانم دەستم مەڵگرتۆ من لە ژیانم خوا حافیزی بێ وازم لێ بێنە من عزێت مەدە خۆمە ڕەنجێنەوە باسی ڕۆشتنەوەی باوکی مەجنون و مردنی باوکی مەجنون کەسانی دەردی ئەو بێدەوایە نەخۆشی ئەشکی چاوی لەیلایە لە دوای مەئیستی لە ژینی مەجنون بەبەختی کردی تێشینی مەجنون پێوی مایەی ژین و مردنم ئەی زنجیری پێ و تەوقی گردنم وارەم قسانە مەئیسی کردم هاکە لە داخە کت و پڕ مردم دەستی کردەمل بە سۆزەی جگەرێ پێوی ڕۆڵە گیانوام لەسەر سەفاوار
وحافظ بجرق وناو شاونا كوي يتر بشاوم كلام معلوم بو بختم نصوا بورقي مردن بارم بسوا لدعاي مأوستي هاي منالنا الخوا حافظ كالقرا وابو مال لقل قينا البدن دردا بيشيا وقمار إلى شرب الغواص مردن هاتي نشان دركو فصابتكم مصيبة الموت لما كاو أنجل وكسواري تاعون زبري خوي وشون إلى باوشي مجرون بس برداري كريم لمالي دنيا داينا لقبرا بتاكي تنيا خوشي بو كسار دنيا فاني كدايم اي بفكرين ماني يزدر بزنري ببون ونبون لعشقي خوايا ببي بمجنوني ما هم سراي شو سرين مبا كمرد موسى جيل الشين مبا كلا جاي من بيلا فاش مردن متاقي اختير ابيت شاي دشمن اترسم بمرمتو نبيلا لا مشاد بيبا مالم بيقاوني نفام ام نصيحة قرل جو نقري ازاد ماك متاكو امري قلب عقلي داني شي للام عاقبة خيرهم باقي والسلام جابانوي مجنون وباوش گفتوگۆ ئەویست کە دڵی بخاتە دەستخۆرتی ودەی گەورەم پەنا و پشتیوان ئەی بە عەقڵ و فامە وەکو لوقمانێ نەسیحەتی تۆ بۆ ئەم مەجنونە لە گوێگرتنی حەڵقەی ئاڵتونە گەر بەجێی بێنم ناڵێن نەفامە بۆ من و بۆ تۆ مەڵحەمی زامەوە من بە عەبری تۆ بڕۆم بەڕێوە نابم بە وەحشی لەم دەشت و کێوەوە بەڵام بڵێم چی بێ ئەختیارم بە ڕۆژ لە دەشت و شەو لە کۆساورم چیرکەم چی بڵێم گیراوی ئەشتم پەیوەندی حەڵقەی ناوداوی ئەشتم ئەگەر بەدەنم لەم لاو لەولایە دڵم شەوڕۆم وەش لە لای لەیلایەوە دڵی لێ سەنوم بۆ خۆی بردووە ئیتر نازانم چی لێ کردووە نەتوانەوەتەن نەدۆست نە دوژمن هیچ فەرقیان ناکەم وایە حاڵی من لێ تازە لە ڕێی تاماهم سلايش سرين با كمردم أوسا جلشين با كلا جاي من بيلا فاش مردن مطاق اختر أبي شاي دشمنم أترسم بمرمتو نبيلا لا مشاد بمالم بيقاوني نفام النصيحة قرل جي نقري آزاد الناك متاكو أمري قلب عقلي دانشي للام عاقبة خيرين باقي والسلام جابانوي مجنون وباوشي گفتوگۆ ئەویست کە دڵی بخاتە دەستخۆرتی ودەی گەورەم پەنا و پشتیوان ئەی بە عەقڵ و فامە وەکو لوقمانێ نەسیحەتی تۆ بۆ ئەم مەجنونە لە گوێگرتنی حەڵقەی ئاڵتونە گەر بەجێی بێنم ناڵێن نەفامە بۆ من و بۆ تۆ مەڵحەمی زامەوە من بە عەبری تۆ بڕۆم بەڕێوە نابم بە وەحشی لەم دەشت و کێوەوە بەڵام بڵێم چی بێ ئەختیارم بە ڕۆژ لە دەشت و شەو لە کۆساورم چیرکەم چی بڵێم گیراوی ئەشتم پەیوەندی حەڵقەی ناوداوی ئەشتم ئەگەر بەدەنم لەم لاو لەولایە دڵم شەوڕۆم وەش لە لای لەیلایەوە دڵی لێ سەنوم بۆ خۆی بردووە ئیتر نازانم چی لێ کردووە نەتوانەوەتەن نەدۆست نە دوژمن هیچ فەرقیان ناکەم وایە حاڵی من لێ تازە لە ڕێی بنیادم دەرچوم وەک وەحشی واما کە لە کێو کەوتۆم بڕوانە ئێشی زام و عازابم گوێ بگرە لە کزەی جەرگی کەبابم بڕوانە شێوەی وەحشی کێوانم بڕوانە شکلی خووەک دێوانم باوە بە پێم مەڵێ جێنشینم باو پێم مەڵە چراوی ئێش و سەرینم باوە ئازادم بکە زەحمەتەمانم دەستم مەگرتۆ من لە ژیانم خوا حافظ بێ وازم لێ بێنە من عەزێت مەدە خۆی مەڕەنجێنەوە باسی ڕۆشتنەوەی باوکی مەجنون و مردنی باوکی مەجنون کەسانی دەردی ئەو لێدەوایە نەخۆشی ئەشتی چاوی لەیلایە لە دوای مەئیستی لە ژینی مەجنون بەبەخفی کردی پێشینی مەجنون پێوی دەیمایە ژین و مردنم ئەی زنجیری پێ و تەوقی گردنم وامەم قسانە مەئیسی کردم هاکە لە داخە کت و پڕ مردم دەستی کردە مل بە سۆزەی جگەری پێوی ڕۆڵە گیان وام لەسەر سەفاوار خوا حافظ بێ جەرگ و وەناو چاوی ناکەوێ ئیتر بە چاوم كلام معلوم بو بختم نستوى بورقي مردن بارم بستوى لدواي مأويستي هاي بنالنا الخوا حافظي كالقرا وابو مال لقلقي مال بدن دردا كيتي يا وقمار إلى شرب الغوام
مردن هاتي نشان دركو فصابتكم مصيبة الموت لنا كاو أنجل وكفاري تاعون زبري خوي وشون إلى باوشي مجنون بس برداری کرد لە ماڵی دنیا داینە لە قەبرا بە تاقی تەنیاوە خۆشی بۆ کەسە لە دنیای فانی کە دایم ئەیبێ فکری نەمانی هیچ دەربەز نەبێ بەبوون و نەبوون لە عشقی خۆیان ببێ بە مەجنونێ کەی دنیای دەنیشێگەی بە قابوو لەگەڵ کام کەسە صاحب ئۆفا بووە سهو بو انسان دل دنیا دان چونکە سەرفی نەزەر ناکا لە ئینسان هەرکەس عاقڵ بێ و پیاوێکی شیر بێ دشمنی دنیای ئەوێ لەبیری بێ نایبینی مەلوح بە ماڵ و شەوکەت ڕەفیقی نەبوو کوشتی بە مەینادێ چەند نەبی و وەلی چەندە پیاوی چاک چەند گەدا و مەلی خستنیە ژێر خاگێ برا دڵمەدا بەن بێ ئۆفایە هەرچی ئیشی بێ جڕ و جەفایەوە ئامۆژگاری من نەچێ لە بیرت تەرکی دنیا بێ دایم تەکبیرێت پێزانینی مەجنون بە مردنی باوشی مەجنون کە پرسەی باوشی بڕاوە بێخەبەر لە چێ و هەر ئەسوڕاوە وا بە مەیلی لێل مبتەلا بووە ئاگای لێ نییە باوشی مردووە ڕۆژە ڕاوچیە چوو بۆ ئەو چێوە کە چێوی نەستە و مەجنونی پێوە لە ناکار ڕاوکە خەریکی ڕاوە ڕوانی وەک وەحشی مەجنون وێستاوە لەسەر ئەو چێوە بە تاقی تەنیا شیعردانێ و ئەگری بۆ لەیلا دەستی جەڕاوە ڕاوچی لە لێچیر زمانی کێشاوە لە مەجنون وەک شیرێ پێوت ئەیبێ هۆژنێک بەتی دڵڕێژ بێ خەبەر لە ماڵ لە قەوم و لە خوێش نازانی مانگ و ڕۆژ و شەڵکەیە نازانی غەیری لێ کەسەوە نەباوکو دایکێ نەکەس و کارت دێ بە خەیاڵ تا لە بەردڵدارت یاخۆ نەمێنی قەت لەوە جاخا باوکی خۆخینکان لە دەریای داخەوە باشە لە ژینە هەتاک و گەنج بووی بۆ ئەو هەرمایەی زەرەر و ڕەنج بووی ئێستا بینێکە کا و مردووە گۆشەی خەڵوەتی قەبری گرتووەوە بۆش بۆ زیارەتی قەبرەکەی ناچی ئەقێ پەیاکەی لە شێتی لاوچی لەسەر قەبرەکەی بپارەیتەوە عزر و قسووری خۆم جێڕیتەوە لە مەرجی باشی کە بوو خەبەردار کەوت و کەفی چانەر وەکو فێدار دەستی کرد بەشین دای دڕی بەرۆک ماڵی بەسەردا بارد و چەپۆوەک نەما ئارام و سەبر و قەراری نەما تاقەتی دڵی زاماری بەدڵ سوتایی و جەرگی کەبابی ها بە قورپێوان بۆ قەبری بابی شوشەی قەبرەکەی کە کەوتە بەرچاو لەسەر جەرگیبی ئەڵماسی شکاو شێری قەبرەکەی زووکتە باوەش لە زڵفی لێرێ زیاتر بوو بێوەوەش هاواریە کردێ بەڕۆڕۆوابار بە کێوانەوە کۆسی کەوتووە بە زارانەوە خاشی عالەمی ئەکرد بەسەردا ژنی ماتەمی ئەکرد بەبەر دەست بە کەلەکە بە پشتی چەماو عەرزی کرد بە قۆر بە فرمێسی چاو ئەیوەدەی بابا ڕۆحی شیرینم ئەی مایشینم لە کوێ ببینم لە چ مقامێ دەستم نگاتێ لە خزمەتی تۆ دانیشم ساتێ بێبابی منێ بۆ سانی بەچاک منێ بۆ نەبەر کە چوویتە ژێرخاگێ چونکە نەمدی بوو ئەم بێباشیە هیچ دەربەست نەبووم نەمزانی چییە ئەم بارە قورسم کە لەسەر شانە ئێستا ئەزانم کە چەند گرانەوە تۆ تاجی سەر و پشتیوانم بووی تۆ تەخت و بەخت و نەجمەی شاونم بووی هەتۆ ئوستادی تەریقەتم بووی هەتۆ غەمخوا و ئاوری حەقیقەتم بووی دایم خەریکی ئامۆژ داوریم بووی خەریکی دەڵایی دەڵەداوریم بووی بێبا ئەرێ چیتر دڵسۆزی من بێ جگەری بۆ من ئەنجن بێیە بە ڕۆژ و بە شەوەرغەم خوارم بێ لە دەست دشمنان ئاگادا و ئارم بێیە من چیم کرد بۆچی بێبا بکردم بێ ئاگر و کەڵکە باو بکردم چەند شەومایەوە بە شەعر و گریاوار ئینجا وەک وەحشی ڕیکردە کێوان باسی ڕابواردنی تەیر و تووری وەحشی شێو لەگەڵ مەجنونە کە ڕائبێرم بێتەوە بفوتي باوكو ميلي للمجنون وابدخي لها بارك الزبون نشيدي أود بدنجي خوشي بكزي جرجي دليل جوشي خوي هات سرخوي وحشي للصحراء لقى وحشياني كلمة دارا لبرزعي فينا مع بزوري بآري شاي الرخويا سوري وحشي دستو كيو ببالو بالداوار دوريان دابو والوخز مكاري لشيرو پلنگ گروگاچيوي گرگو چقلو كريوشكو ريوي وچو ميمونو سمورو سكسار آشكو مرسور دلاكو كم كيوار سيساركو كوتر سقرو سقاقوش كولارو هلو واسو بايقوش شاهو رشولا خرطولو سمقاري وقدار كن كريه لاونا نداوري هم كالروالا دعباي شيشو يشوك حاشي لغلق وادنو بدريش جقو شلاقا قلتو كن دبوزي قالو في سقاش ولا كوبكو
شيرتي من دري اشتوي ساحر خاو أمدلك يلا ودعباي فقي حالي تسجيلي وردو اكر انتزام الرك سليمان عليه السلام لها مولا خصمتي أكرا وحسيب ويكتلم وقبرا بالدا بالي خوي أكر بشتري بيبال روحي خوي أكر بكفري شاي پر لخين دني پر لكف أروي لقا وحشي سلبساوي لخوشي لوقتي خوتن وخوشي حالي ريوي بكرتي عرسي أمالي أي كل بسرين قاشي راني أي كل بشتيني قرق ملوشاني أسك داي أنا راني نرمونو جوتا تيسر خالة برتوز وخولي طلنق بوي أكو لباتي بلاس توشي بو أكل بليفو لبازي شير أي قرنا وق بجوريتوا لخي شيرين خبر بيتوا قرنا بتشيبو شالاكو وشيار طال خي خوش أبو خبرداري أنواعي وحشي لدورو بري بريز وستاب دستو نظري لترسو خوفي درندي زوردار كسي أتواني دي بباوري داوار هركس لو دورا داري أبري درند فوري ورجال أدري هركس ولا أي مجنون بشوايا شيرني أتواني سنتي لدايا بإذن مجنون خزو بيقانا كساتي نبو بيبو مكانا مجنون حالنا ورئيس كان ميلي دايا سرعاسي شاو جوان شاراكو شار طالبي ياري لا بري غمو قريان وزاري بقردن برزي وشيو الشيريني ببو الرئيسي أسكاو آوني تشيني براني صافو لوسو نرمون والأشوى بدني بناز وسمكولي صاحب غرزة وناز شاو رشيبي كل دايم دستشي أنا ويسر ملي شاوي ما كل بيادي ليلي سعاد بسعاد زيادة مميلي عالم عشايا ما من لحالي وحشي بو إنسان شون أبي ماولي هر وقت مجنون أيدي الرباري تيدي سر الرية تاسي شواري لشيشي أدابي أكل كيف فرميسي سوري خوي أكل بخيا هر وقت بعاسي أي كل بكبا أي داب الربوار كبابنا ويذي هتا ايتواني تيري لأخوار ساتي بخوشي وقت الرأي أبوار إن جهل صاو الريلاي مجنون بقى دنياي أنا مجنون منوني لها مولا واشتيان بو أبيور وحشي الربواري باكتير أكيد تا دعاء تيري ياخذ يقرب ووار كاركابو مجنون سبقابو يا بقابا ياري اي ثاني يركز باش ببو عالم باشي ديت الري او بخاو ترجم تترك كاغزي ليلي ديني بو مجنون ماشي مجنون راي ابوار بشيوانا وبرفاقتي وحشيانا لسوي أشكي للقل أسيني لسختي بختي درق برديني روجي لو شهو تبهم مأوى ليك وبونا وأنواع دعباوى بيادي ليلي داي أنا أشعار سوايا لفر برتاوي غاوار سواري بشوكتنا شوفر لنور مجنوني شوكر دابزي لدوار مجنون لقلبي ميلي هات ظلم ميلي فريا سروق بالبلبوق وتي أمسواري لسر سفرها بجلدي أرواع علي تتراوى لسيالتا كان لقرندا كان لترساهم وخصاننا أولان شوبا في اليوابة بزمو طرد وتي بخير بي سرشاشي عرب برن ديارة صاحب خبر بي بجلدي الروير وقت تربي شاهم رنبوا ببيني تو بدل نواي كوتا قفتوا كاملة فايدي لمجنون تتاوار خوي خسبر بي بشكلي سيباواري وتي اي صاحب شرف وادب الرئيسي وحشي درندي عرب شركة الرئيسي درندي شيبا حلقي غلامي تويوا بشيوا بل الرازك اي صاحب خبر ملترب ليلي امنت تريم دوني بسواري أسرى مواجواني بقريان هاي بلا موا بدي من يباخي بهارا بنا لو قريان زرد الدارا جوان الذي وبشواني وابي بشين الرو ومبتلى بي راسي بسوين زراد بحالي بشين ساري وبنا لنالي في مشكسي قريان السيا كزي جرقا كذب ريان السيا لا يدال سرو زرفو برشمي هلي الرجن طلوق افتو قيدمي وتي من ليلي دل فرقا قرب زيات لمجنون من شيدات رمي باوق من تيري أشغني دابي شن لقلب يا مساي نابي لدى يا أشقى عذر شالاك التي بتاني خلقي بيباك كوابو من وقع ورقي شيران من بروس الشاي وحبسي زندان
من قرب سرم من لي قوماهم بسر بدشمن بشودراهم شون لقل دشمن من قرارم بي شون لدزباوكم ريشي راورم بي بلام كمجنون قياني هيا بيمن شون صبر وشياني هيا زمان بيمن شون بسر أبايا لقل وحشي شون در أبايا لكام كيوية لكام مأوايا جينان واوي كام خانقاويا كزانم ليلي شيتو شيوا بس امتياد الخوشم داوا في من او كسي مجنوني تويا دائم رنزد وزبوني تويا دس بردار بوا لك سكاري بوتو درندي قرتو بياري درسي مينتي دوري دخيني لا فارق ريال المشاور شيني بوتو لشيوان مقريان وشين قروقا شيوي بوتا او نشيني بإزراني تو نماني بابي أبرشاد وجرجي كبابي لسماني توا بس توسيش قرشن شعركم مدبلي ليد البرية لقل بستي لم وقف دار لرسيد البيوك مردوكا وتسر عرسي دوای بینێک سەری بەرز کردەوە سەری بە پەنجەی فکرا بردەوە بە سۆسەی جگەر ئاوهی هەڵبڕی بەگریە و ساوری یەقەی خۆی دڕی وتی بۆ مەجنون حاڵ و باشیەوە و کاغەز بنووسم گە بە خوێنی شاو ئەتوانی بیبەی بۆ بە دیاری نەبادا بمرم من لە شاری بەڵکو حاڵی بێ کە من سوتاوم دایم لە دووری خوێنێ لە شاوم پێم بنووسا بە ڕۆح و بەژانەی بەم بۆ مەجنون لەسەر کێوەکان کاغەزی نووسی زۆر بەدەست و برد نایە سەرسەری سەد جار ماشی کرد تەسلیمی کردم ماتم بەڕێوە بە خزمەت گەیشتم لەم دەست و چێوە مەجنون کاغەزی لێلێ ئەخێنێتەوە ممكن في بسويجي يسيب لخوشيا دريه سنين خلفيه دانا وقبقى كوتا خلوك يسر وكون رسمان سفي ما شكر بي خويا خزوك مسخاتي لسر سركاتي لسر دزدي راني نسراو على ليلي خمبار بو خزمت مجنون الشيداي درددار للايلي لكي بس نجي بستاب ومجنون كي قفش كستاوا أي صاحب أهدو دوستكي قديم وقولي ظلم وقباكي نسيم بوما قنشي خوي بوي بدر كوان شراي كارباي أشكي أشتكاني محيبتي توبو وبنمام لباخي ظلم أروا منكام شوي رنك دو شوي سوري تو مردم لداكو غني دوري تو لقل وحشي توبو بقاو نشين ساتي ناس لوي لقريان نشيني أي برنداري ملامتي من أي القافي قيامتي من قلب أوفاي نسبار دوا من لأوفات الريم قم كردوا وكو بخي تو من طريشان مجوتي تو كشي دربي جران او کسی یساک شوتی مناسب شی ندیم للام دشمناوا گنجی گورم درگای بسراوا هر وخون شی باسن نبشتاوا بو خون سوام درم نسواوا الماسی هشتس خویل لداوا مل بوسن گرچی حکمی رواراهی من لبرتو وکسن وهایا هرشن لدور شر قالك ابوني شمامي يستانم ناكاوا شرطم كردوا لداري دنيا هرتو يارم بي بطاقي تنيا كالقلتو شاريبون منيا بيد صلاة خطاي من شياوا دليا كالرقال رزايتو بقري بقصاي خراب واتساكا بمريه بهاي يقميتو للام دنيا توزر رقاكي لام باخي الشايا من مانجي شوارنا من توروشي لدول لشواري تو أكم كسكي نوري بمرجي باوكي رني من طري لمردوي لسم كفن مدري بني نغري خون لدلت كردوها باوكي نقلت ولا من مردوها لشام وكل ميل ملياوة تراس من رنجيني مليداوة شركي دوستي بيني من تو حاصلة توابا بيت قفتو قوة بني كسي خود بشد مسانا كسي بيكسار خويلا مكانا قرغم اللي برباوق نبونا حقني بالق وشاخي رونا قر علي بوتوني آرام بسبب الأسنين وينما لو خصوصا من إشعاء وخنم برام وباري صبر محكم معلوم بيلتو بصبر آرام بيتلقى المقوري مرام مجنون جوابي كاغزي ليلة أميسية تواني لقل خندي وكاغزي دلبر مجنون قشاوة وخنشي السحاري بوسعين على الأوبة أحكسان بس وصي السينا وقويدة بيشاوني ببوني قولي كاغزي دلبر مزنو وقي بلبل ساتي سلان صاري كهوشات واشو ولاي تتردسو كي ماسكيرتي وبراودري يا خو بخير بي مرحمي زارم أي بيش عزيز الروح دلارا جابي تيسال ليلي لكم نقعاسس ببيجي قاي ميلكم برام تمرية تكبير مسيح قلم وقاقاس اسكام منيا كتر بقول جيزان تايدرينا كاغز وزرف قلمينا زرب احترام دايدس مجنون لتتر دريب ممنون بقد دنيا لتتر راسي قلمي القرب ونكتباسي غني كونوني ودري غنباري بنكتباسي نسيب ويا آري كاغز توابو دايدس تتر وقبار رقاي قلتباري
وەختی گەیشتە لای لەیلەی شۆخ و شانگێ زەرفی دایە دەست لەیلە بەبێ دەنگێ خەتی مەجنونی کە کەوتە بەرچاو فرمێسکی هەڵڕژ لەیلێ بە لێشاو زەرفی هەڵبچڕی ڕوانی نووسراوە بە نوکتە باسی نەزم کراوە ئەوەڵ بە ناوی ذاتی کردگارد و هەم بە ناوی ڕەسوولی نازدارێ لە تەرەف مەجنون وەحشی لە شێوان بۆ خزمەت لەیلێ شوەخی نەوجوانێ بێسەر و قەرات و پەرێشانم نزیک بۆتەوە وەختی نەمانم ڕەنگ زەرد و زەعید بێقەراری تۆم چاوپڕ لە فرمێز بەردەداری تۆم ئەمن مەشهورم بە غولامی تۆ ئاگێری باشی نەونەماومی تۆوە لازمە گەورە بۆ عەبد و غولام جاجا بنێرە یەک دوعا و سەلام بۆچی لێم دووری بۆچ ناوی تەلام بۆ چوابێ لوتفی دەرەغ بە غولام ڕۆژی ڕووناکم بۆ بە شەوە زەنگ لەبەر دووری تۆ لێلێ شۆخ و شەنگێ زان بۆچ بەسمان بە من ئەفرۆشی وا من سوتاون تۆ بۆ لە جۆواشی ئەو ئەهدەی کردی دوێنێ لەگەڵ من بۆچی تێگردا خۆتدا بە دوسمێن ئەگەر ئاشتی کوانێ وەفا کردی سەت و هەدوو تەرکی دنیا کردی لە چرای ڕیتۆ ئەگەر چی دوورم وەکو پەروانەوە عاشق بە نوورم یادی دەبی من گەر بکەی دەمدەم دەخی لەیلەکەم مەبە دڵبەکەم گەر هەتە غەموتانە و مەلامات ئیبن سەلامی مێردی سەلامەت چاچ و خراپی مەجازم مەرتۆی هەم دەردی سەخت و عیلاج مەرتۆ ئەوای لە بەحری ئەشقا غەرقی خەیاڵم بۆچی نازانی تۆ بە ئەحواڵم یا ڕەچەند خۆشە لە شەرابخانە بەس مێستاز بکا بۆ من زەمانەوە فنجانی شەراب لەیل بیگرێ بەدەستێ بیخۆم پێی ببم بێوە سوستەرەی مازێ لە دەم و دەستی لەیلەی گوڵبەدا یا ماچیا شەراوە بسێنم دەمداوام کاتێ لە لێوێ شەرابێ بێخەوەش ئەی خۆم یاوەک گڕۆح ئەگرمە باوەژێ کاتێ دەست لەسەر چەناگەی سێودێ کاتێ ئەفرێنم شەکل لەیوێدێ بۆ زانم گەلشی مەرحەمم نییە تۆ سەلامەت بی من باوکم نییەوە هەر کەس داینەرێ وەک من سەر لە ڕێیت لەد لەد بێ بەتی سەری لەبەرکێدێ باقی وەسەلام ئەی نوری چاوم کسەی جەرگەکەم ئای ڕۆحوەناوم ئەوەی لەیلێ لە تاوی مەجنون وەمردنی لەلێ ڕوومەند گوڵ دەم نقوونە باو دەچن حەویدا بۆ ڕێگەی نەجات بدرێ بە مەجنون بگا بە مەرام کە بگرێتەوە جێی ابن سەلام باوکی پیاوێکی ئەندە نەبەرد بوو بۆ لەیل و مەجنون ئەسبابی دەرد بوو لەبەر ناسازی گراوی گردون کارێکی نەکرد بدرێ بە مەجنون لەیلێ بوو بە دووخ بەجخارەوە بەداخ و دەردی بێشمارەوە کەوتا خوارەوە لە تەختی بەختی لە جێدا خستنی بە دەردی سەختی کەوتە ناڵاندن بە دەردی مردن داشی داوا کرد بۆ وەسیەتکردن دەرگای سڕی خۆی تەواو کردەوە داشی تا ساتێ تەواو بردەوە توداشي شاشي شيرنا بآخر جاي زمان شينم هلا من علي متاك والحال زمان مغاور بعمري بكال خوشي جيني خواب حرام كردبو ومجنون تضريبني بردبو بشو بالروش بيخو خوراك بشوانا مرجي مباري يمي بأستو يمي منام واغواك الرنجرو ويما بو أسفار زحمة إخوات السينا لدنيا قيامة شيل قلعة ما قفت قوة بيانك موسيد يبوتو أو ياريك أو هل من عالم بو سببي بريشان حولي بدعين بو أو بالروح في دابو من شروك أبو شيتو شيدابو لدعاي مردنم أقر معايا بوسر فرشتي شو بلايا ناساري منا لبردني من ناساري منا توجب ناساري آقاداري كنقوى بيساري حرمتي بقرا لبردني من نقوى من ببيد شاري مردن بلي ليلى دلداري توبو تاو رشاي مرد غبخاري توبو امروش كلا شير قلا مفتونة معلوم شيدي اشتي مسنونة لدواي أمانة ليلي خمر روين رومتي تركر بفر مسكيخين قري ولا سيد الهل درون لقل روح درشو آيوتي يا مجنون بجانا ملكي سرينا يا واخم ومجنون داشي ما يا واخم دنشي هالبري داشي قرب الساري بشين الرورو بس وزيج قاري
بهردوو چەپۆگەیدا بەسەردا جلی ڕەشپۆشی ئەکر بە بەرداوە بەفەوتی لەیلەیە ساناوی زەوی تەرکرد بە ئاوی چاوی لەخوا لدوا خو كشتين شيوان وقرياني وسيتي ليلي فاق بجهاني بفوتي ليلي عربات سرجم بوشيان بشيني لباسي ماتم دەستی شکاوم بۆ جوانە مەرگا بۆ ئەو نەکامەی بۆ سۆخ و سەنگاوە بۆ جوانە مەرگەی کە مدمەنەکان نەدرای بە مەجنون وەگین و سەلام فلك بو الرحمة لك بحالي بجلتي كي بنال نالي شبونا فكري بكيري أنزل وقليلي نبي أسيري أنزل أبي هركسي هات الدنيا هروا بساني فوري فوتا إني زيد بليل مجنون ولبحشتا بجوتا لدواي مجنون ليلين وجوان زي الصريق